نەسرین خان یاخوا بەخێر بێی. بەخێر بێ یاخوا. بەخێر بێ یاخوا سەرچاو نەسرین خان. خۆش بی گوڵاڵە گیان. دەمێکە دیار نی. وەڵا ئەوە دیارم. ماڵ و مناڵ چۆنن؟ وەڵا باشن بە تەمای خواینە. بەخێر بێ یاخوا سەرچاوم دەمێکە دیار نەبووی. خۆش بی وەڵا ئەزانی بەڕاستی بۆ ئیشێ هاتوومە. فەرموو بڵێ. وەڵا بۆ ئەوە هاتوومە کنی تۆ وتم پێی بڵێم شنۆی بدەی بە شەریفی کوڕم. وەڵایی نەسرین خان ئینجا خۆ من زۆر پێم خۆشە شنۆ شوو بکا بچێتە سەر ماڵ و حاڵی خۆی بەڵام منیش ئەبێ پرسێ بە پیاوەکەم کەم و ئەویش پرسێ بە شنۆ بکاتن دوایی جواب دەدەمەوە. بەشک و جواوەکەم زوو بدەیتەوە. باشە باشە بسم جارێ. ئەختا بەخێری دایکی شەریف. خوا عەفوت کە. تو بڕۆ خەریک ئیشەکانت بە. شنۆ داکم هاتێرە چی کردەوە؟ نازانم شەریف من هەر دەچمە جوور هەر فسکە فسکیانە نازانم دەرێن چی هەر دەچمە ژووری مەوزوعەکە دەگۆڕن دەڵێ بچۆ لای ئیشی خۆتەوە بڕۆ لای ئیشی خۆتەوە. چێ شنۆ ئەتوو لە بۆ من نەبی. دەبڕۆ عەبۆی برام دێ. ئەمن دەمرم دەتورێمەوە. تا ئەوجارە هیچ نەزانێتم باشە هەتا ئیشەکە جێبەجێ بێ. زوو ئیشەکەم بۆ هی جێبەجێ بکەی عەبە. نا نا خەمت نەبێ بەخێر بێ سەرچاوم. بە قوربانتە بم ئەو ئیشمە زوو بۆ جێبەجێ بکە. کچێ خوشکم بەخوا منیش حەزەکەم لە کۆڵم ببێتەوە بەس نیە بەخوا هەر ڕازیەکەم خوا کە ئەویشە ڕاچێتە سەر ئەو هەموو داخوازیەی دێ بە کەس ڕازی نابێ بەشکم ئەمە خوا ئەم جارە نسیبی کرابێتەوە. ئێ باشە بەقوربان خوا حافیز ئەوە ئەو ئیشە ئیتر بە دەستی تۆیە. خەمت نەبێ نا بەخوا هەر جێ بەجێیەکەم. بەخێر بێ یاخوا سەرچاو خوا حافیزی بێ خوا کە لە کۆڵمە بێتەوە هەڕوا. کوماوە باشی؟ ئای خێری مبارەکە وەز دەکەی لە مالی من. بۆ سەردانی هاتم بۆ چییە؟ سەردان هاتی. یا سەعوی بێدت نادیتی بزانی چ هەیە ئەخباری ناو مالی من چییە؟ ئەخبار چییە مام عەبوو هەروا بۆ سەردانی هاتم. دە بڕۆ دە بڕۆ دەی هەروا بۆ سەردانە گۆ کەنجی غە خەڵکتان پرسێ بڕۆ دەی. بۆ نەمان پرسیە. سەعوی مێردت کووە؟ سەلام لە سەعوی بکە. وەڵاهی ناو ماری خۆمە ئەگەر نا عەیبە ئێستا پیاو شتش لە ماری خۆی بکە دەرەها لە دوڕ ژۆرێ لە دوڕ ماری خۆی غەدری لەو ئافرەت دەکرد ئەگەر نا لێرە نییە چینەکم پێدا دەدا اعترافم پێ دەکرد سەعو بە تەمای چییە لۆ ئەوەی ناردی تێرە بەخوا ئێسیان قورسە گوڵاڵە گوڵاڵە کچە گوڵە کچە وەرە. ئەوە چییە؟ چییە عەبۆ چییە؟ ئەتوو لە چێن دەرێ جێت کەڕە؟ لە ژوورەوە. خەمۆ لە جێ خۆی دانایە؟ لە ژوورەوە. ئەدی بە جێت لە دەنگی من نییە؟ گوێم لێ بۆ نییە هاتم چی بووە؟ ئەوە ژنی سەعیدۆ چی دەکرد لە ماری من؟ بێ قەزابی زراوم چووتم داخوا چی بووە؟ ها چەند فەقیرە چەند ترسنۆکە چی دەکرد لە ماری من زوو بە پێم بلێ دەی. ئێ قابیلە نابێ بێتە ئێرە و ژنە؟ نەخێر نابی بێ بەرەباری بێ مال سەعیدی نابی بێتە ئێرە تێگەیشتی؟ ئێ دوو ڕقت لە مام سەعیدە ژنەکە بڵێ. کەچێ بە من بێ عەشیرەتی مام سەعیدی نەبینم کۆرە بم بەس دەیان بینم کۆرە کۆرە تێگەیشتی؟ ئێ باشە هەتوو کۆرە بی لەگەڵ من. ئێ باشە ئێستا تێتەگەیەنم. یەڵە پێم بلێ دەی چییە لۆ هاتبوو؟ دەوەرە با بچینە ژوورەوە پێت ئەڵێم. بە قورعان بێ ئێ ئەلێرە یەک شەقاو نازو لێمەوە هەتا پێم نەلێ یەڵە زوو زوو بە. ئێ قابیلە چی کرد ئێستا پێت ئەڵێم چی بووە. ئێ منە کەسێک وانە دەڵێم پێت ئەڵێم ئێستا دەڕاست. یەڵە دەی پێم لێ دەی پێم لێ دەی. دووەرەوە سەرخۆت ئیستەم قسەت. لۆ ئەمە لەسەر خۆ نیمە جێژم هێڕم سەرخۆشم. عەسابت بێنە خوارێ قسەت بۆ کەم. عەسابم بینمە خوارێ عەساب ماتە خوارێ دەی. ئەزانی بۆچی هاتبوو؟ لۆ هاتبوو؟ ئێ دەی پارەی دەویست بە قەرد ماشەڵڵا ماشەڵڵا ئەو زەلامە بێ پارەیە معەدەل ئێ. کرە بۆ پارە نەهاتوو پارەی چی؟ ئەدی هاتبوو جلی کارەک نەفتیان بدەمێ؟ نا وەڵا ئەوە بۆش نەهاتبوو. هاتبوو جێسکی ببا. کورە ئیستە پێت ئەڵێم بۆ چی دەبرێ دەی دەبرێ دەبرێ دەخی. ئەزانی بۆ چی هاتبوو؟ بۆ شنۆی خوشکت بۆ شەریفی کوڕی. تە شەریف ئەشرەف شەرەفەدین شەریف ڕۆما لە وەڵڵای بلای تەلاهی بەرەبابی مالی مام سەعیدی هەموو نییە بە بەرەباب دزن بەس ناوی خۆیان لێ نایە شەریف بەس ناوەکەی شەریف ئەگەر نا نییە هێ ڕووڕە بە خۆی بە قورعان ئێ ئەزا ئەمە چێ خوشی خۆم بدەمە شەریفی هەر ئەوە مابوو بابە لە ژۆرێ شت نابوو وەعدیشت دایەوە نییە ئێ دە وەڵڵای وەبیلای وەتیلای بلێ جارێش کە لەمەوە مەوزوعانە ئەو مارە بێتە ماری من ڕاست بە ڕێ دەکەم ماری وابن نا کەسە لێ عەیبی چییە کەسە وەزوە کەسە بلێ عەیبی زۆرە بلێ هێڕە بلێ ژێژە ڕەوەسە زایتم لێ دەکەم. مامۆستا ئەرێ مامۆستا ئۆ دیارە مامۆستا نوێژ دەکات لێ جوابی نەداوە. مامۆستا نازانێت دری من چیدا مارت کام لەی مامۆستا. ربنا آتنا في الدنيا حسنە وفی الآخرە حسنە وقنا عذاب النار یا اللە یا ارحم الراحمین خوایە بە گەورەیی خۆت ڕەحم بەو مللەتەی بکەی خوایە ئیمانمان سەلامەت کەی. خوایە بە گەورەی خۆت عەفومان بکەی. اللهم آمین. هەمزە بەخێر بێی. خۆش بی خۆش دەرێ مشکلەکت هەیە فەرموو فەرموو. کورە نانا مامۆستا تو خۆش بی وەڵای مشکلەم نییە. یا اللە یا اللە یاخوا بەخێر بێی کاک هەمزە. خۆش بی سەلامەتی مامۆستا کوی؟ الحمدللە الحمدللە بەخێر بێی سەر چاوم. هەمزە دەرێ ئیشەکت هەبوو؟ وەڵاهی مامۆستا ئەوەی ڕاست بی پسیارەکم هەیە پسیار. ئێ فەرموو فەرموو ئەمەش بە پێی شەرع جوابت دەدەینەوە ان شاء اللە. دەرێم کابرایەک ئەگەر ژنەکی بینی ئێ. ئەو ژنە مڵک و مالەکی زۆری لە میراتی لۆی بەجی مابی. بەرێ. باشە لۆ ئەو کابرایەی حەرامە یان حەلالە ئەو ژنەی بینی ئەو مرکەی بخوا؟ کاک هەمزە بەخۆی ئەتوو ژنەکەت دەوێ یا مارەکەت دەوێ بەخۆی بە نیەتە نیەت پاکی خۆت. وەڵاهی ئەمن لۆ خۆم نیە پسیارەکە دەکەم مامۆستا وە لۆ کابرایەکی پسیار دەکەم. ئێ جایزە جایزە بەخۆی لە شەرع دەزانی چ دەرێ دەرێ ئەگەر ژنەکت هینا بیدایەت لە ئیمانی بپرسە دوایە لە جوانی دوایە لە ملک و مار و عەسەب و نەسەبی کاکە جایزە. تەواو خوای دا. مامۆستا ئەوجا من گەلە بەعەزرم وەڵاهی لای توم خۆش دەڕۆم. فەرموو فەرموو لە عەفزی خوای دابی. خوا حافیز گەلەک مەمنون. سەرچاوان. کچێ ئەتوو وەرە بە من برێ ئەمن دەزانم هەوکانێ چوێ وێندرێ دەوت تێک ئارایە بەس پێم برێ ئەتوو کووت پێ گۆتن کوو چت گۆ لە وێندرێ. پێم وتونە وتی جواب دەدەینەوە. ئێ باشە ئەدی لۆ جوابیان نەداوە؟ دەی نازانم ژنەکە پێی وتم زۆر پێ لێم پاڕاوە وتم جوابم دەرەوە وتی خۆم جوابت دەدەمەوە. ئەه دەزانم ئەتوو ئەلان دەرێ ئەو لە تو پاڕاوە یا ئەتوو لەوی پاڕایەوە؟ من پاڕامەوە لە ئەو. ئەدی لۆ دەرێ ئەو لەم پاڕاوە؟ دەزانم دەوت تێک دەئارێ باشت نەگۆتیا ئەم دەترسێم هەر بۆت نانا چۆن نەگۆتی. دەمم لێ تێک داوە من پێم وت و خۆم ئاگام لە خۆمە و پێم وت و لە ماڵیانە هێندێ دانشتم و وتی جوابتان لێ دەگێڕمەوە. ئەی کوڕم دەرێ پێم گۆتیا. تەواو تازە مامۆستا فتوەی دا. کورە وەڵاهی هەمزە لێدە پارە دەکەوتە ناو ڕوونی. کورە خۆ ئەمن دەموچاوی ئەوم ناوێ بەس ئەو ملک و مالە زۆرە کاکە وەڵا بەدەست کێ دەکەوی دەبمە ملیۆنێر ڕاست دەبمە هەمزە بەگ دیوەخانی دەکەمەوە و خەرچی خزمەت دەکەم و نانی دەدەمە خەرچی بەس پیاو ئەگە پای نەبی چ بکا بەس ئەوە ئەمن پارەم دەکەوتە ناو ڕوونی دەبمە ملیۆنێر مامۆستاش قسەشی زۆر خۆش کرد دڵی زۆر خۆش کردم ئەوجا هەمزە گۆرانێکی برێ هەر یەژن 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 سینگۆڵە باخ و ڕەزن هەر یەژن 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 سینگۆڵە باخ و ڕەزن مامۆستا فتوای داوە گەورە کچ هەمووی لۆ من مامۆستا فتوای داوە و گەورە کچ هەمووی لۆ من کورە با بچم بگەمێ نەکو یەکێک کە داخوازی بکات. هەموو سوسی تووە وەکی هاتێنە ئەو قسەیە کرد ئەگە هەموو تیت کرد دەبینەوە بتدابا بەر کەلار بەڕێت بکردبا ئەویش نەدەوێرا ئەو قسەیە بکا. ئێ خۆ بە شەر نەهاتووە ژنەتان و تیتکی دەربێ. کچێ ئەتوو کوو لێ دەگەڕێی بێتە ماڵی من ئەو مەوزوعەی بکاتەوە. کەسە بۆ میوان لە ماڵ خۆی دەرکا. نا واللە ئەتوش دەستت تێدایە ئەتوو دەستم خوا تیایە. خواتە نیە خوشکی من مێردی بکا ماڵ لۆ توو چۆل بی. بەخوا وا نیە من وتمە تا پرس بە پیاوەکەم نەکەم جوابتان نادەمەوە. واللە ئەرێ بەخوا. نا وەعدت دایتێ دەزانی کوو دەزانم وەعدت دایتێ چونکە وەکی ئەمن لە عەوشەی دیتم گۆتم بۆ زەکە لێرە هەم بە بێ منەتی گۆتی هەروەها هاتیمە یەعنی ئەتوو وەعدت دایتێ. کورە خۆی وا قساکا بۆ خۆی وا فەقیرۆکێ وا قساکا و. لۆ جێ لە وا قسەی بکا ها دە وەڵڵای و بیلای وەتی لای منی ئێ ئەو جارە نیە ئەو مارە پێیان بێ تە عەفشای من ئەم لە تو دەزانم باوەڕت هەبی باوەڕت هەبی وەت لێ دەکەم وەت لێ دەکەم بە نانی لێ بکەم. من باش بام ئەو گارە گارە چیە تو چیە کورە لێ ئەوە دەکەم هەمزە لێ گەڕێ لێ گەڕێ ئەمن خەنجەرەکەم لێ درایە لە پشتەوە ژەهراوی. کورە نابی خوا عەفت کە وەڵاهی لەو لە ڕاتم گوێم لە دەنگی گۆ بوو کورە وەڵاهی پێم ناخۆشە ئەنگۆ دەنگتان بێ کورە کو دەبی ئەنگۆ دەنگتان بێ کورە مام خۆشە هەمزە دەکەن کورە مام کورە مام هەمزە تو نازانی مەوزوع چیە تو بزانی مەوزوع چیە ئەو کە دەلێ حەقی توە. کورە نا نا ئەنگۆ کو دەبی وەها بەشەر بێ کورە عەیبە وەڵاهی پێم ناخۆشە ئەنگۆ بەشەر بێ. ئەتو بلێ چ بووە؟ چ بووە؟ ئەتو بەس بلێ چ بووە؟ چ بووە؟ خاتوون ژنێ سەعیدۆشی لە ژوورێ نایە. ئێ. تێر چای کردیە تێر ئاوی کردیە بلێ کاکەم لۆ چات تێرە. لۆ چ؟ هاتیە لۆ شنۆی خوشکم بدەمە شەفای کوڕی. چ چ چ چ چ چ؟ وتە تو وتە تو مەیە ناو مەوزوعی پیاوان دوو پیاو قسەی دەکات و دەچێ جواب قەلاقم قسەی ناکەی. تێنەگەیشتم لۆم دووبارەکەوە. شنۆی خوشکم ئێ ئەو شنۆ ناسک و نازدارە ئەو شنۆ دەلێی بەژی دەلێی ئەوەیە سنۆبەرە وەیە. بدەمە شەفۆکەی. شەفە؟ شەفەت دیتێ شەفەی کوڕی سەعیدی؟ شەفەی سەعیدۆکی؟ بە قورعان قازەکت هەبی دەدەی ئەو شەفەیەی. توخوا کورە ئەوە چیە کورە وەڵاهی ئەمن نیە درم نایەت شەفەی بنێرم دوو بزنی بنێرمە کنی بە قورعان. ئەوجا هاتیتە ئێرە خاتوونیش لە ژۆرێی نایە چای دایتی ئاوی دایتی ئەی ئیشاڵڵە بە عەبەی دەلێم خوا خوایتی خوا خوایتی خوشی من بچە ڕێ خۆی. ئێ تو قابیلە خوشکە داخوازی نەیاتن هەر وەڵاهی داخوازی خاتوو نەیاتن. ئەتوو خوشی خراپ کردی ئاخر ژن بەبێ زەلامی کوو قەول دەدا مام هەمزە وەعدم مام نەداوە من. هەمزە خوشکی خۆم نییە دابتە پزنەکی نادەمە شەفەی. وەڵاهی ئیشەکی چاک دەکەی شەفە پیاوە. برا خۆ پیاوە. شەفە ئەوجا ناوی خۆشیان لێ نایە شەریف بە بەرە بابەوە دزن. کورە ئەوجا ئەوجا ئەو سەعیدە لە پەنا مزگەفتی دادەنشێ هەر دەرێ مارێ عەبۆی ئەوهایان کرد و مارێ عەبۆی ئەوهایان بەس کرد. پێم ناخۆشە زۆر. چی دەگۆ چی دەگۆ؟ کورە هەر دەرێ ئەوانە هەر هەر نییە بەس. دزی دەکەن. وەلا بزانە چی ئێ من بڵێم چی کاکەم زۆر تۆ چیەکەی هاتیان گرتە خۆشترەکەی. بزانە چی نا کو دەبێ ئەو گولەکە مایکی وا تێکەل بن ئاخر ئەمن ئەقڵ ناگرێ ئەو مارە مایکی خراپن. بڕۆ چایەکی. جارێ تێکەڵ بووینە تو لە خۆتەوە قسە ئەکەی. بڕۆ بڕۆ چایەکی بینە بڕۆ بڕۆ. کورە ئەو دەرد کورە دەردیان نەدایتە تو دەردەکە لۆ منە لۆ من خۆ خەنجەریان لە تو نەدایە خەنجەریان لە من دایە ڕاست هەنای من نەکردە دوو کردت. دانیشە مە برای لە جام خەنجەر بەم بکەوی یانی بە تو کەتیە. هەمزە بەخێر بێی مام هەمزە وەڵای هەلە بیرشم پێ بێم بەخێر بێی. خۆش بی سەلامەت بی. مام هەمزە بەو خودایە نیە خۆ ئێستا گەر کوڕەکی باش بی بە مێردی دەدەم بەس توخوا شەفە ئیوەیە ئەمن بیکەمە زاوای خۆم. کورە نا بەقورعان نا وەڵا. ئێستا هەبی کابرایەکی ڕێک و پێک بی و دیار بی کاکە وەڵاهی نیە بە کراسی بەری پێشکەشی دەکەم. وەڵاهی وەیە ئەوجا سەرێ ئەمن لۆت بگەڕێم. کورە وەڵا مەمنونیشت دەبم ئەتو زەلامەکی ببینیەوە یەعنی مەعنای وەیە سەتاسەد ئەو کابرایە باشە. ئەی وەیە بەس ئەمن دەمەوێ قسەی توم پێ بی مەسەلەن ئەمن گوێم لێ بوە ئەنگۆ میراتتان هەیە مرک و مارێکی زۆرتان هەیە باشە ئەگەر داتە کابرای مرک و مارەکەی بەشەکەی خۆی دەدەی؟ ئەرێ وەڵاهی مام هەمزە بلێ ئێ شەرع نالێ دوو بە یەکە؟ وەیە. ئەمن لەگەری دەکەمە نیوە. بەڕاستیتە؟ وەڵاهی بیللەهی وتللەهی زەمانی بابم جیسکەکمان هەبوو قۆچەکی شکابوو. بە ڕەحمەت بی بابم لەگە مردی عازریان دەی گۆ ئەو قۆچ شکایە ئیش نۆکەیە بزنەکە سبحان اللە سبحان اللە ئێستا شنۆی خوشکم قۆڵەکی شکایە ئەوجا من ئەو قۆچ شکایەی دەدەمە ئەو قۆچ شکایە ئەو قۆچ شکایە دەزانی ئێستا چەند بزنی لۆ منی نایتە گۆڕێ ئێستا عەوشە عەوشەی پشتەوە نیە پڕی بزنە هەموو لەو قۆچ شکایەیە ئەوە هەر ئی خۆیتی یەعنی بیلادی ئی خۆیتی ئەوە بابم دایتێ. ئا مادام شنۆخان مرک و مارەکی گەلە زۆری هەیە وەڵاهی عەبۆ. دەبی یەک لۆ بینمەوە بەدری تو بی هەتا مردنێ دوعام لۆ کەی برێ مام هەمزە کورە وەڵا ئەوە چ بۆ زەلامە لۆ من دیتەوە. وەڵاهی مام هەمزە ئەگەر ئەتۆ ئیشەی لەگەڵ من بکەی هەتا مردنێ مەمنونت دەبم. ئێ بابە بەقوربانت بم ئەتوو بڕۆ. یانی ئەم بچمە وێ دەرێ؟ ئا بڕۆ. ئێ کورە کورم لە چ دەور و زەمانەکی بووە ئەمن بە خۆم بچم برێ بە ماڵێ کابرا برێ کاکە لۆ خەبەرمان نادەنەوە. ناترسی ئەتوو بڕۆ. کورە خۆ مەسەلە ترسان نیە کورە نەبووە نا ئەخە ئەمن بەخۆم بچم برێم کاکە خەبەرمان بدەنەوە ئەمە کوو مەمنونین چوینە پێش دەبی ئەوانش ئەوها مەمنون بێنە پێش لێ کوو دەبی بچم ئەتوو لۆ هەندە هێ ڕووڕی لۆ هێ ڕووڕم هەندە هێ ڕووڕنی مار بە ماری خۆ لە چ عەلامە یەعنی ئەتوو بە من دەچی یەعنی پێت اعتیادیان بچمە مارە کابرا خۆم بۆ یەک قۆندەرەکن لۆ دەکڕم ڕاوەستە جو مادام دەچم یەعنی ئەتوو نسعەتی من دەکەی وەنیە بۆ زۆر باشە ئان دەچم کوڕی خۆمە ئەمە دەچم ئەم بە قورآن خلاصتان دەکەم خلاصتان دەکەم ئیلا کورە وەرە عەین دەرێ کەونە شێتن چابوویەوە ئێ توخوا لە چ دەور و زەمانەکی بووە ئەمن بچمە ماڵێ کابرا برێم کاکە ئەرێ لۆ خەبەرمان نادەنەوە چیژەکەمان نادەنێ ئەرێ. بابا من پشتی شکاندم ئەو سپیە مارەدا. بەقورعان هەمام عەبوو هات دیارە خەبەری خۆشی پێ بەقورعان چ کاسی مامت دەکەم دەرم ئەو مام عەبوو کاسی دەکەم. هەتا ژنەی تێدەگەیەنم کوڕە لە بیری دەستەوە هەتا کوڕەی تێدەگەیەنم ژنە دەرێ وەڵاهی لە بیرم چۆوە باشە کەس ژن و ژنخوازی نەکردێ بەس ئەمە نەبی یەعنی بەس ئەمە دەبی ئەوها بچین خۆمان بێخینە بن دەست پێی عالەمێ ئی دەبا عالەمیش بێ بابا بابا یاخە خۆش کورە چی خەبەرێکی خۆشم دەوێ خۆش بەقورعان هەر یەکجاری تێک چوو خەبەرێکی خۆشم دەوێ خەبەری چ خەبەری چ تۆ هەموو دەم و چاومت کردە تف چت کرد خەبەری چ مام عەبۆ هاتێ مام عەبۆ هاتە شوێن دەرێ دێتە ئێرە دێتە ئێرە دێتە بابێ ئەخ گۆتی بابە ئیشم بێتی گۆتی بێ ئیشم بێتی ئێ کورە هەڕوو پێ برێ برێ باو نا نا دەبی بی بەقورعان کورە چێوە بچم چێوە کورە کورە ئێ کورە تۆ بزە ئەوە تێ ئاوە ئێ دە باش باش. کا کا کاتە دوو من کا کا گۆتی گاسم کا ئەوەتە ئەوەتە کورە ئەو شنۆ دەبی لە کێ بی درم تەقی دیار نیە دیار. ئەرێ با تاقی بە چ پارەکەم بزانم پارەی تێداتی لە من وەڵای پیشکەوە هیچ تێدا نیە بەس ئەوە پێدەچی گرانە قوڕس دیارە. یاخوا بەخێر بێ مام هەمزە. خۆت بی سەلامەت بی ئەرێ دەرێم. بەخێر بێ یاخوا. ئەو بەرگە باریفەتان لە کێ کڕیەوە؟ وەڵا ئەو پیکاب لە کۆڵان گڕێدا. ماشەڵا جوانە وەڵاهی بچمەوە منیش دەکڕم. ئێ باشن کوونە باشن؟ وەڵا باشن خۆش بی سەلامەت. وەڵاهی غەریبیم دەکردن ئەگەر ڕۆژێک نەم نەتان بینم ڕاست درم دەتەقی. بەخێر بێ یاخوا. ئەرێ براژن دەرێم لۆ مەسەلەی شنۆی ستان کردەوە. بەخوا مام هەمزە عەبۆ ڕازی نەبوو بیانداتێ من چەند پێشم گوت ڕازی نەبوو. ئەرێ براژن دەرێم لەو فەڕزنا سبەینێ شنۆ مێردی کرد بە عەقد دەبی چەندی میرات کەوی. ئینجا وەڵا مام هەمزە چیت پێ بڵێم بەخوا ئەوەی شنۆ بخوازێ نیە بە پشتەوە پشت ئەحەسێتەوە خۆ هیچ بە بەر من و پیاوەکەم ناکەی هەمووی بۆ شنۆیە. لێدە هەمزە ژنت بوو مارشت بوو. های مەجلیسی چەند گەرم کردیە هەمزە ژنانی. ئۆه یاخۆ بەخێر بێتەوە ئەوە عەبۆی براشم هاتەوە یاخۆ بەخێر بێی. بەخێر بێی خوشکم هەمزە. چ چ؟ بەخێر بێی خوشکە هەمزە. کورە من کا ژنم من پیاوم. ئێ کورە خۆ کۆرە نیمە لۆ نازانم پیاوی بەس ئەتوو نابی ئەمن لە ماڵێ نیمە لەو گۆڕەی هاتی لەگە خێزانی من دانیشتی ئەگە ژنانی نەبی لۆ لەگە ژنان دادەنیشی. کورە کاکە ئەمن ئەو تۆچی برای خۆم تێدەگەم ئەوە بە ماری خۆمان تێگەم. کورە کاکە برای چ حالی چێ کورە وەڵڵاهی بیللەهی وتللەهی هەمزە ئەتوو نەبا یەشکە با ئەمن لە ماڵێ نەبم بێتە دڕژۆ دڕژۆرێ دابنیشی بەس ئەو خوایە دەزانی چم لێ دەکرد. کورە لەسەر خۆ بە لەسەر خۆ بە خوا عەفت کە ئەو شتەی ناوێ وەڵڵاهی دەنا ئەمن بێ فەرق و جیاوازم ئێستا ئەمن بە خزمەکی گەلە نزیک لەنگۆ دەگەم. بەڕاست؟ ئەرێ وەڵڵا. وەیە وا قەیری ناکا منیش لۆیە حیسابی ژنانت لۆ دەکەم ئەدی. وەی لێ هات. وەرە کچێ وەرە چای هەڵگرە وەرە چاشکە لێنێ. ئێ خێرە ئەو لێرە نیمە ئەتۆ هاتیە ژۆرێ؟ ها ئێ. کورە وەڵا ئەم هەر لۆ ئیشێ خێری دەم بەس ئەتوو ماشەڵا هەموو چی چایشکە لێنێ. زوو بە دەی. یەڵە دەی. ئێ. ئەمن هەر لۆ ئیشی خێری ئێ خێرە یانی ئەمن لێرە نەبووم ئەتوو هاتبوو یانی چی ئیشەکت هەبوو؟ کورە وەڵاهی غەریبیم دەکردی. بەڕاست بەڕاست ئێ غەریبیت دەکردم ئێ لە دەرێ لە چایخانەیە منت دیتبا. وەڵاهی زۆرم چاوم لەو لای گێڕا لەو لای گێڕا لەو لای گێڕا کەسم نەدی. گۆتت بە کەڵک نایە. بە قورعان گۆتم دیارە عەبۆ لە مالێ نەخۆشە کەتیا. لۆیە گۆتم با بچم سەردانەکی بکەم. بچم مەجلیسی ژنان گەرم بکەم ئێ دوای. وەچی من لە دەرکەشم دا هاتمە ژۆرێ براژن لێرە دانیشتبوو گۆتم بەخێرهاتنی کردم ئەلحەقی زۆر بە گەرمی وەری گرتم وەڵاهی زۆر مەمنونیم. بەخێر بێی. وەڵاهی ئەمنیش عەزم نیمە سەردانێکی گۆ بکەم و بزانم لێتان پرسم ئەحواڵتان کوا وەزعتان کوا. وەڵاهی وەزع کوا و ماینە و دانیشتینە و. باشە ئەدی وەرە بەمن برێ لەگە مارە سەعیدۆ چیستان کرد. تخوا کە باسی وەی بکەی تخوا تخوا ئەتو نیە ئەمن مەعیدەم لە ستێک دەچێ ئەتو ڕاست باسی وی دەکەی باسی سەعیدی مەکە کاکە سەعید کێیە هەر لە دەفتەری من ناوی سەعیدیش نەمایە هەمووم سڕیتەوە. ئەدی ئەوێ ڕۆژێ و براژن دەیگۆ هاتنە پێش وەڵا بەس عەبۆ قایل نەبوو بەس ئەمن دەمویست سەرە داوەکی وەگرم بزانم. کورە نیە ئەگەر نارێم بەسە مەیتی عەبۆی بزانە کێیە کچێ. مارێ. بازار گەرم بوو. نەکەی بیان دەی ها. کاکە سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته. مام هەمزە کوی؟ خۆش بی سەلامەتی کوی؟ باشی. مام عەبۆ کوی؟ خۆش بی سپاس دەکەم بەخێر بێی خۆش بی یاخوا. داش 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 مەجلسی گەرم کرد. بەخێر بێی. خوا عەفوت کە یاخوا. سەعید کوی؟ وەڵاهی بەتەمای خوای باش دەبی ئیشاڵا. خێرە ڕێت بزر کردیە هاتیە ماری من؟ وەڵاهی عەبۆ ئەوەی ڕاستی بی لەبۆ ئیشەکی هاتمە بەس گۆتم بەس ئەمن و ئەتوو بین پێت برێم. ئێ. ئەرێ وەڵا. مەخسەدت یەعنی بەس ئەمن و ئەتوو بە تەنێ کەس کە لێرە نەبی؟ ئەرێ وەڵاهی گۆتم چکە شتەکە لە بەینی خۆمان بیتن باشە. ئێ وەیە. ئەرێ وەڵا. ئێ. کورە دە برێ برێ خۆ عەفکە خۆم بێگانە نیمە. وەڵاهی ئەخر مام هەمزە شتەکە پەیوەندی بە بەینی من و وەیوە هەیە. ئێ قەیدیس نەکا ئەمیش دەبا گوێم لێ بی خۆ چیە یانی. کورە کاکە تێ ناگە خۆ بە زۆری نیە تێ ناگە تێ دەزانی مەوزوع چیە دەرێ بەس ئەمن و ئەتوو بین یانی کەسی تکە لێرە نەبی مەخسەدی ئەتوە ڕەحمە لە مردی. یانی ئەمن بڕۆم. ئێدی ئەو مەعنای ئەو هادێ یانی تێ ناگەی. ئەگەر بڕۆی خێرت دەگاتی. من دە باشە مادەم ئەوها بی قەید ناکا دیارە شتەکە ئەمن پێتان ناخۆشە دیارە بزانم. سەرچاو سەرچاو بەخێر وەڵا بێی. من حەزم لێیە هەموو شتەشم بزانم لەو گوندەی بەس قەیدی ناکا. بەخێرسی سەرچاو سەرچاو. ئێ فەرموو. ئەوە دەزانی چیە؟ چیە؟ بەڕاستی گۆتم ئەمە قەدیم و زەمان هەر ناسیار و خزمێ یەکین. ئەوە قەدیم ئێ. ئا ئەوجە گۆتم وەبی لۆ ئەوەی خزمایەتیەکەمان بەقوەتتر بیتێ. ئێ. گۆتم با تێکەر بین لەگەرە توش تێکەر بم باشتر لە یەکەشکا. ئێ. چونکە هەموو کەسەک ئێوەی نیە تێکەری بی. ئێ. ئەوجە گۆتم هاتیمە ئەگەر شنۆی بدەیە شەریفی کوڕم. شنۆی بدەمە شەریفی کوڕت. ئەرێ وەڵا. ئەگۆ مەرەقتان لە شنۆی دایە. وەڵا ئەخە ئەمە لەبەرئەوەی ئەنگۆ باشن حەزمان لێیە لەگەرتان تێکەر بین. حەزتان لە خزمایەتی مەیە. ئەرێ وەڵا. دە یەک دەقە با پرسێکی پێ بکەم. یەک دەقە بەس ئەمە جلێو. دە بڕۆ پرسێکیان پێ بکە بەشکەم خوا و بۆدی پێغەمبەر دەکا بەس قایل بیتن. یاڕەبی خوایە یاڕەبی خوایە یاڕەبی خوایە بەس قایل بیتن بەشکم ئەو کوڕە شێت و شوورەی لە کوێ یا حەزرەت ئەمنیە کوڕ پیرۆزە مارەیان کرد ئەرێ وەڵا مارەیان کرد پیرۆز بی یاڕەبی ئەرێ زەحمەت نەبێ ئیشت بۆ خوترمەیەوە مایە ها؟ هیچ ئیشم پێ نەمایە. دە خێر دەگاتێ ئەو خوترمەم بدێ هەتا دوایە لە بۆتان دەینمەوە ئێ. با خوای خوترمەکی باشم لە تۆقی سەرت دا. باشە وەڵڵاهی من تێناگەم دەرکەی مە ئەلێرە بوو لۆ چوتە وێندەرێ دەرکەی مە شین بوو ئەلعان بووتە ڕەش. باشە هەتوو برێ لەسەر چی دایمە لاقم لۆ نایەتە دوێ لا دایە زانین لۆ تاخیر بووە 100% مارە کرایە. ئەوە بابتە باب سەعیدە سەعید هەر تا ئەو ئیشە پێک نەیەنێ نایەتەوە. لێرا دەبینم بەخوای پێی دەکرێ. کونە باشە. خێر بێ بابە خەبەری خۆش. خەبەر وا خەبەر. ئەرێ عورمێ ئەتو لۆ کراوە شەریف لەسەر خۆت نایە. شەریف. شەریفی چی نەسرینم نەسرین. وەڵا چوومە وێن دەرێ. وەڵا چووم پێم گۆ نەمکردە نامەردی ڕاست دڕدەستیم کرد. وەڵا هاتە سەمارەکردنی ویستی مارەکە وەڵا ڕاست حەبوو شەرتەکی ناگۆڕێ. گۆتی دەبی شەریف و نەسرین لەسەر چۆک دابنیشن بپاڕێنەوە لە خوای برێن یا ڕەبی خوایە ماری مام عەبۆی ئاواکەی وەچی شنۆی دامە. ئەزە بەرباری ناوێ؟ ها؟ بەربار؟ نا نا گۆتی بەس لە خوای بپاڕێنەوە ئەتوو وەرەوە ئەمە مارە دەکەین. لۆ کوڕی من چیەتی ماشەڵا چەند جوان و چەند. کچێ خۆ نەیگۆ عەیبی هەیە ئەویش فەقیرێ گۆتی بەس بپاڕێتەوە ئەتوو وەرەوە مارە دەکەین. دەی ئەڵێ بپاڕێنەوە عەتا بچی مارەکەی دەی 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 کوڕیم بوویتە پیا دەی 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 بپاڕێنەوە دەی بپاڕێنەوە بپاڕێنەوە بپاڕێنەوە. یا ڕەبی خوایە زۆر سپاس لۆ تو مام عەبۆ سەری دامە. ئۆخەی سەد ئۆخەی خۆ تۆرەی خۆم کردەوە بۆ قورعان مێشکم لەقیا هەتا ئەلعانەمش مێشکم نایەتەوە سەر خۆ. ئێ تەواو ماشاءاللە ڕۆژەک نەزانێ گۆری لە پێ بکەی هەتا ئێرە بینی هەر دەگەینە نیوەی بەجێ دەهێنی. ئێ چی بکەم هەروا هاتەوە هاتوە. بزانە چت پێ دەرێ کچێ دوایێ نەلێی نەمزانی. خوام لەو خوایە شنۆ بستە پێش دەکەی لە خوا ئەوە جێ لە قسەکەم ڕاگرە. هەر شنۆ نابی بستە عەوشەش تێگەیشتی؟ ئەوە پێم گۆتی ئەو سەرکەستوورەش لە لای ماڵمان ببینم شەفەشێت بە حەقی ئەو خودای هەنی یەک کەری پێدا دەدەم تێگەیشتی؟ بۆ چی بووە؟ دەفەرموو کچێ ئەدی نەهاتینە داخوازی؟ جا هاتم چی بوو دنیا وێران بوو؟ نا نابی بێنە داخوا نابی چیژی من نابی خوشکی من هەنە هەر ببیننەوانە شەفەشێت خوشکی من ببینی تێگەیشتی؟ دوایە ئەو خودایە دەزانی شتەکی بزانمەوە هەتا بەوی ڕادەگا هەتوش مەلاقە دەکەم. ئێ خۆ شنۆ مناڵ نیە تا من نێرم چێتە دەرەوە. کچێ وە پێت دەرێم ها خۆت لە مەوزوع دەرمەینە ئێ خۆ شنۆ منداڵ نیە ئەم پێی بلێم مەڕۆ دەرەوە پێی دەرێ من تاقەتی عەبۆم نیە. زەمانی عەسکەری ئەمن گەنجم تێدەگەی جارێ موم لێ نەهات بوو عەسکەریم دەکرد عەسکەری دینارەک و نیوی قەرد کرد گۆتی بەسەری بابم بەسەری بابم دوو ڕۆژ کە دەدەمێ هەتا ئێستا خۆی لە گێلی دایە ئێستا ئەو دینار و نیوەم لە کن با یەک کۆمەلە پارە قڕدە بۆ ئێ معامەلەم بەشکم پێ کردوە. فەقیرە لە بیری چووبێ. لە بیری چووە؟ مەعقولە دینارەک و نیو 70 ساڵ لە بیرت بچی ها؟ ئێ قەی نا عەبۆ ئەوە سێ جارە هاتە داخوازی خوشکت قابیلە خۆ نایە کابرا شەڕت لەگەڵ کا قسەیەکی ناشرینی نەکردوە پیاوانە هاتۆتە سەر بەڕەکەت. هەمکە دە جاری کەش بێ نایدەمێ تەواو بڕە تێگەیشتی ئەوە من دەڕۆم بەس شتەکی بزانمەوە ئەتوش لەگە وان نیە فریمت دەشتێ ئەتوش لەگە وان نیە دەتکەمە عارد ئەوە ڕۆیشتمە من جا من تێگەیشتی؟ ناکەم چێ چ قانجازی بۆ منە من لەبەر خاتر تو خوشکەکەتمە هەقە قابیلە چی هەقە تیایە. نیە بە شنۆی دەرێ دەرێ قوربان دەم لە غورفەی ناچێ دەرێ ئەم تاقەتی عەبۆم نیە ئەی دوایە باشە. کچێ نیە بە قورعان خوتورمەکم لە شنۆی دابی خوتورمەکیش لە تو دەدەم تێگەیشتی؟ باشە پێی ئەڵێم. یاڵا دەی چت ناوێ لۆ مەسروفی؟ نا هیچم ناوێ بەس تو بۆڵە بۆڵ مەکە هیچم هەموو ناوێ. ڕۆژێ ماشەڵڵا دەی دەڕازێی هەموو ڕۆژێ پارەم لێ وەردەگری. نەچنە دەرێ ها باشە هاتوو شەرت دەرنەینی. ئێ باشە باش ناڕۆمە دەرێ. هەمزەش هات هەلە پێش دەرکەی دەرێی پیاوەکەم لێرە نییە باشە ئێ باشە. دانەنیشێنێ لە جۆرێ چای بدەین. ئێ باشە باش دە بڕۆ باشە. ئۆ خوایە لەگەڵ ئەو پیاوە چیە من توش بووم. دەرێم نەسرین. ئەتوو لۆ دوو نیوەن مەکرد نەکرد لۆ سەرێ من و لۆ سەرێ شەریفی وەڵا سەرم بوویتە پۆقژەکی ئەوەندە. کچێ بەس ئەتوو با پێت برێم ئەتوو نیە لۆ ها مڕتەلی مڕتەل کچێ ئاگاکت لەو کوڕەی هەبی مێلە ئەوەندە بستە ئەولا ئەولا ئەمن تاقەتم نیە ئەوها تووشی ئەو بەزم و ڕەزمەی بم لەگەرەوەی بەس وەڵاهی ئەتوو تووشی مشکیلەکم دەکەی لەوانەش خۆش نابم هەرەوها وام تێنەگەی بێ دەسەلاتم خودا دەزانی خودا دەزانی بەس ئەو جارەوها لێم قبوڵ کردن چی خراپە پێیان دەکەم ئەو جارە یەک عەرەکەی بکەن. ئەتۆ هەر ئەکوژی و ناشاریتەوە. کچێ ئەرێ وەڵاهی نیە چی خراپە ئەوهایان پێ دەکەم ئەگەنا ئەوان کو دەتوانن ئەوها بە خوترمەی لەسەرێ من بدەن. ماشەڵا من هاتمە کنی تۆ تۆ هەر فشە فشت کرد. فشە فشێ دەکەم. ئەرێ وەڵا فشە فشی دەکەی. ئەوجە دەزانی چیە ئەتوو تازە مادام ئەوهات کرد ئەوە ئەمن وا دەڕۆم بزانە چ لە عەبۆی دەکەم ئەتوش نیە هەر وەکن مامۆستا سەدرەدینی برێ مامۆستا سەدرەدین وەرە فاتیحەکی لەسەر عەبۆی بخینە. سەعۆکە. فشتە فشت. ئەرێ بەو خوایە حیتر نیە دەی بڕۆ لە دە. سبحان اللە شەمسی گەورەیە ئەخە لۆیەش نییە ئەوجە نەسرین یەقەی من دەگەی دەرێ ئەتوو وەڵا فشە فشێ دەکەی ئێ ئەمن ئەوها بێر کوانە دادێم شەمسی هەیە لە دەرێ نییە ئێ کورە خۆ هەمکانێ ناسمە ناو حەوشی. ماشەڵڵا ماشەڵڵا مار حەزی لە سیری نەبوو سیریش جرتت برد بە پێش دەرکەی هاتچووی دەکرد. ئەوە لەگە چێتە عەیب ناکەی پەلاری لەم دەدەی؟ لۆ پەلارم لە تو دایە بابە. بەرێ وەڵا ئەوە دەزانم لەگەرە منتە نازانم مار و سیر و نازانم چ نزام لەگەرە منتە. ئێ ئەمن گۆتیتم سیر خۆ نەمگۆتیە سەعید ئەتو سیری؟ ئەوجە فەرقی چیە سیر و سەعید توخوا فەرقی چیە دەزانم بەس سەعیدەکەت کردتە سیر. ها یانی پێت ناخۆشە بلێم سیر؟ ئەرێ وەڵا پێم ناخۆشە. ئەری چ بلێم بلێم سەعید تور؟ ناوەڵا هیچ عەلاقەت نەبی ئەمن بێرە دادێم ئەتو لۆ پێت ناخۆشە. باشە وە پێش دەرکەی من نیە؟ کورە وزە خۆ مرچی بابت نیە قابلە کۆرانە. کورە سەعید من باسی بابم نەکەی ها بابم مردیە شەیتان وازی هینایە دیارە تو لە شەیتانی شەیتان تری. نەدا مادام وەیا توش باسی سیری نەکەی. وەرە بابە پێش دەرکەی خۆمە و ئاچوی مەکە و تەواو بڕۆ. کورە وەڵاهی هاتچۆی دەکەم منەتی کەسیش نازانم. منەتی کەس نازانێ. ئەرێ وەڵا. ئێ یەعنی یەعنی ئەگەر ئەمن مەنعت کەم لە تو دەترسێم؟ کورە ئەرێ وەڵاهی لەم دەستەوکانێ عەبۆ وە مەکە نیە هەموو قوڕوقەپۆزت بشکێنم. چ؟ هەموو قوڕ و قەپۆز بشکێنم بچێ هەزار جێژ برێنی لاوە بلۆکی بەسە سەریدا بەر بوویتەوە پان بوویتەوە. هەموو قوڕ و چم دەشکێنی؟ قەپۆز. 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 ئەتوو دیارە قەپۆزە. ئەرێ وەڵا. کاتە بزانم بشکێنم قەپۆزەی. پێراوەکەی بدە بە قورئان لێ خۆش نابم. پێراوی من دەبەی؟ کاکە ڕاوەست ڕاست بینن کاکە سەعید ئەتوو لۆ واز لە عەبۆی نانی چاوت شۆڕ بۆ چییە؟ کورە بۆ چاو شۆڕ بوو؟ ئەمن بە کۆران هێنانی بۆ یەکەی من دەگری. کورە ئەتوو بە پێش مارمان داڵی دیارە ئەتوو غەدر لەوی دەکەی. ئێ کورە خۆ پێش دەرکە قابیلە چێت کۆران نییە. کابرا پێی ناخۆشە پێش ماراندا ماراندا مەڕۆ. کورە نا وەڵا ئەتوش نییە پان دەکەیەوە لە بۆی. ئەم پان دەکەمەوە. ئەرێ وەڵا چەلا کورە نا خۆری. وەڵا ئەمن چاکەت دەزانم ئەتوو بەس بەس ئێشدا ڕۆ ئیلا نیازی خراپت هەیە تێگەیشتی؟ ئەوجا لۆ ناچینە شم لێ دەی. خۆ کفرمانە کراتینە داخوازی خوشکی تو عەمرتان نەمێنێ یاڕەبی. بەس بە کچێ بە کێ دەڵێ عەمرت نەمێنێ بە جارێ کۆڵانەکەتان ناخۆش کرد دەوەرە پێشەوە ئینجا. ئەوە لە من دەدەی ئەوە لە من دەدەی. وەرە بمەوە لەگەر سەعیدی خەزوورم بەشە هاتێنا وەڵڵا خەتا عەبۆی برامە. ئەبوو دنیام نەگوت تەمەن. هەی گێلە ئەتۆ نابینی ئەوە شەڕە؟ ئەمن لەبەر خاتری چاوەکانی تو دەبی ئەمن لە مام عەبۆی قبوڵ دەکەم. نەچیتە ناو شەڕ با شتێ بەرت لۆ شەڕە دەکەن هار بوونە چاوت شۆڕ بوو لۆ وەست سەعیدە تو ڕاناوەستی. ماشەڵڵا ماشەڵڵا وەشی دەچێت دوو مامۆستا هەر نادر خۆی ئەوها تاقی دەکا دەوەرە دەرێ خۆ ناتخۆی. بەخێر بێیت. خۆش بی سەلامەت خوا بی. سەلامەتت کە یاخوا کوی دەبێ مامۆستا؟ عەفوم کەی نوێژم دەکرد لۆ تۆزەک تاخیر بووم گەردەنم ئازا ئینشاڵڵا کرد. خودا قبووری کردیا. ئەجمەعین. مامۆستا بەرێ. ئەوە دەزانی لۆ چ هاتیمە؟ ناوەڵا خێر فەرموو. ئەدی دوونێ جێ لێ نەبوو ئەو شەڕ و هەرای دوونێ؟ ناوەڵە چ بووە خێر؟ لۆت بەعز بکەم. دەبرێ دەی بزانم چ بووە؟ بەسەری تو ئەو سەعیدە واز لە عەبۆی ناینی. لۆ چ بووە؟ چیان لە بەینی هەیە؟ کورە ئەوانە نییە وەختی خۆی سەعید لۆ کوڕکەی چووتە داخوازی خوشکەی عەبۆی. ئێشتەش زۆر ئیعتیادیە. دیارە قسمەت نەبووە خۆ بە زۆری زۆرداری ئەویش نەیداتێ. کاکە دەچی ڕاست دەرکەی لێ دەگری و لێی دێتە دەرێ ڕاست لە عەبۆی دەدا. لێدە بکوتە ببڕە کورە بابە تو لۆ وە دەکەی؟ وەڵاهی دەنا سەعید پیاوەکی باش دیارە. کورە نا نا بەقورئان ئەو سەعیدە لە بنەوەیە بەس ئەمن دەیناسم. باشە کاکە باشە ئەمن دوایە بەخۆم قسەی لەگە دەکەم. ئا ئەوجا گۆتیشم نیە مامۆستا ئا ئەو جومعەی نیە لە غوتبەی برێ هەر کەسەک ئەوها بی دەبی لە گوندی بارکە وەڵای ئەوها باشە لە گوندی نەمینێ وەی موشکلە نەمینێ نا. هەمزە بەخۆی شەڕ و فتنە شتەکی خراپە پێویستە هەموو کەسەکی نسحەت کەین لەسە ئەو شتانە بەس بەخۆم دوایە قسەی لەگە دەکەم. کورە ئاخر زانی چیە مامۆستا وەڵاهی سەعید لە هەموو شتەکی تێپەڕاندە بەڕاستی. ئەمن هەتا کە کن کاک عومەری دەچم نەخۆشە نایە لەگەرم. دە وەڵا ئەمن دەچمەوە مارێ. هەر سوننەتە وەرە با سەرەکی لێ دەین نەخۆشە. بێم لەگەر دە قەیناکە لە بەخات دوو دێم. دە فەرموو دەی. ئەلۆ. ئەلۆ. ئەرێ خوشکم کوونە باشن؟ ئا خدای برام تووی باشن و کوونە ماڵ و مناڵ کوونە باشنە؟ ئەوە لۆ مەسەلەی خانیەکەی گۆتم. لە هەر لە کۆرانی خۆمان خانیەکم دیتەوە. خانی؟ خانی بۆم دۆزیەوە؟ بە چەند؟ داوای 450 هەزاری دەکا. 450؟ ئەوجا دەرێمەوە لەگەر سەعیدی پێکەوە وەرن دەچین لەگەریان پێک دێین مەعمەلەیان لەگەر دەکەین و بزانین بە چارسەتی نادەن. ئێ باشە برا دەستت خۆش بێ بابە سەعیدیش ئاگادارەو کەمەوە جا جوابت لێ دەگەڕێینەوە. دە باشە باشە بەخێر سەرچاوم. سەرچاوم خوات لەگەر سەرچاوم سەرچاوم. سەعید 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 هەستە هەستە خەبەرێ خۆشت بەم هەستە. ئەوە چیە بە سەعیدیش دەرێم چ بووە؟ ئەڵێ خەدای برام خانوویەکم بۆ دۆزیومتەوە بە 450 هەزار. کچێ ئێ چوو دە جارێ ڕاوەستە با بە ملی شکای پیرێژنەکەی لە بۆ بینین ئێ باشە تو هێشتان کەرن نەکڕیە ئاخوری دەکەی ئێ دە ڕاوەستە با ژنەکەی لۆ بین هەنجی ملی خۆی بشکێنین چەوە دەچی با بڕوا. کورە خانی خانی بۆ خۆمان. لۆ خۆمان؟ ئا ئا ژنی چی و شتی چی؟ لۆ بابە دێوە خانی نیە؟ ئەدێوە خانی خۆمان نیە فەرقی چیە؟ ئەمە ئەدێوە فەرقی چیە جێ ناتۆ لێرە؟ نا نا خانی دە ئەگرین دەگۆزینەوە لەم کۆڵانە قوتارمان بێ قوتار لە دەستی عەبوو. کچێ ئەمە ئەو خانیە کابرایەکی باش بێ مشکیلە بێ ئەوە مانجێ بە مانجێ دەرێ هەتان بوو کرێیەکە ئەگەر تاخیریش بوو مشکیلە نیە ئەمن چیشم هەیە لە خانت کە دوای لۆ ئەمن بڕۆم. ئەرێ کوڕە بەنگۆلۆ نایەوێ خەرک دە دەقە بنووی لۆ خۆی ها ئەو تەپە تەپە چییە دەڕۆنە پێش دەرکەی خۆتان ئەو تۆپە ئی کێیە ئی کێیە ئی کوڕی مام سەعیدە ئەو تۆپە صحیحە ناشدڕێ لە بۆ بابت زۆتە کلاوەکی دروست دەکەم. ئەی تێدەگەی؟ یەک لەسەری خۆی بنێ یەکیش لەسەری شەریفی بنێ شەریفی ئەشڕەف شەرەفەدینی ڕۆمای کوڕ. ئەتو کوڕی مام سەعیدی کورە؟ وەرە ئەو کلاوەی لەسەری خۆت دەکەی ئەوەش لۆ بابت دەبەی بلێ مام عەبۆ گۆتی ئەو دوو کلاوە پیرۆزیان بی. وەڵای بابم. وەرە بڕۆ. لە دەستی عەبوو قوتارمان دەبێ. کچێ ئەمن چیشم ئەدی لۆ ئەو بار ناکا یەعنی ئەم. بابم کاک مام عەبۆ تۆپەکەی لێ تەقاندم گۆتی بڕۆ بڵێ بە بابت بڵێ بکاتە کرای خۆی کچکە بەردە چۆن دەچی لە پشتمدا. گۆتی بکاتە کراو؟ ئا. ئەتۆ کوڕم دەبی لۆ کراوی؟ کورە وەکوو دەبیتن لێشی دای؟ ئا. بزانە ئەوجا من لە ترسی ئەوەی بار دەکەم ئێ دە وەڵاهی دەبی ئەو بار کاتن ئەمن خانی خانی فەرقی چیە حساب کە بە ناوی خۆمە مەقسەدم تاپۆیە یعنی تاپۆیەکەش بە ناوی ساحیبیتی باشە من چ مشکلم هەیە خۆ خانی من تەزاوز نیە وەکی وی ئیوی تەزاوزە دەوی بار کە جێمە دێ کوڕم کوڕم جێمە دێ تۆ پەشکە دەکڕم ئەمنیش دەکەمە دوو پارچە ڕاست لە بۆی ببە برێ بابم گۆتی نیە بکاتە کراو لە خۆی لەسەری نێ جێمە دێ کوڕم مەگریێ مەگریێ ئۆخەش ئەوجە تو با پێت برێم جێ ئەو قسەی نەکەی جارشکا من خانیم ناوێ کا کا تەلەفۆنەکە کا تەلەفۆنەکە ئەوە لە بن لە بن سەرێ خدەی براتە خدەی برات کا ڕقەمەکەی لێدا لێدە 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 لە بۆم لێدە لێدە ئەوجا من بەخۆم دەزانم چ بە خدەی دەرێم خدە بڵێ چی خدە ماڵی بۆ من گرتووە. کەچێ ماری بۆ تو گرتووە چە ڕاوەستە بزانم کەپی هەردووکتان دەبڕم یان نا ڕاوە ئەو جەڕەسە. ئەو ئەوە نەسرینی خوشکمە. هەلۆ نەسرین. خدا. مام سەعید ئەو بە خۆتی؟ کاکە کێ بە تو گۆتێ تو خانی لە بۆم بگرە؟ ها خانی؟ ئێ چ بکەم وەڵڵاهی ئەوە کاکە نەسرینی خوشکم وەی گۆتیە. نەسرین وەی گۆ؟ ئەرێ وەڵڵا خانیەکم لۆ دیتینەوە لە کۆرانی خۆمان. کورە عەمری خۆت و نەسرینت نەمینێ ئەرێ وەڵڵا سەر ژنانی ئەرێ وەڵڵا ئەمن ژنم خواستێ یان ئەتوم خواستێ ئەتو چیشت هەیە خانی لە بۆم دەگری؟ ئەوجا برام ئەمن چ بکەم وەڵڵا. باشە ئەوجا لۆ ئەتو نیوەی هەولێرێ بە من ناگری کرێیەکەی بدەم. خۆ ئێشتا نەمانگرتیە مەعمەلەمان نەکردیە کەیف خۆتە. کاکە خانی لۆ من نەبینیەوە ها ئەوە پێت دەرێم. خانم ئەم خانم ناوێ دە بڕۆ دەی قەپات کە. خواحافیز. دە بگرە دەی جارش کە تەلەفۆنی لە بۆ خدەی نەکەی نەرێی برامە ها. خدای برام گوناحی نەکردوە وتی خانووم وتان گۆ لە دەستی عەبوو قوتارمان دەبێ و تەواو. قوتار بوون نییە ئەمن دەزانم ئەمن دەزانم دەبی بار بکاتن ئەلعان نییە دەچم لە عەوشەی هاوار دەکەم هەموو خەڵکی تێدەگەینم خانوی تەزاوزە خانوی نە خانی من. جارش کەش نەچی بە خدەی برات برێ ها. من کەی وتومە خدە خوای وتی وتی خانووم بۆ گرتوونە. ئەوجا خدە لە خۆڕا خانی لۆ دەگریتن ئەگە ئەتوو پێ نەگۆ ئەوە تازە خدە دەرێتن دەرێ نەسرینێ خوشکم گوێ تێکی خانیم لە بۆ بگرە. ناو خدای برام نەبەی. نازانم چی هاتان باوەڕ بکەم ئاخر. جارێ تر ناو خدای برام نەبەی ئەها زانی چی پێ دەکەم. وتوو دەکەم من یەکە نەڵێ ئافرەتە. کچێ ئەوە دەرێ دەرێ وەڵا. کچێ تو دەرێ عوس عوسی ئەوە تو بە چیشت دادێەوە؟ لاشە ناڵێ ناو خدام نەبەی. نانی خدای خۆی. ئەها. کچێ تو قەمپاری داوێ قەمپاری داوێ قەمپار قەمپار بە قورعان لە خۆ چوو. خۆ لە خۆ دەچوێنی دەزانم ئەوە هەموو ئۆینە ئۆین بەس قەی ناکە با ئەمن عیلاجی عەبۆش بکەم ئەوجە دێمەوە عیلاجی تو دەکەم. ڕاوستە با تێ بگەن تێ با باش بزانن سەعید چییە و چ نییە بزانن سەعید چتان لێ دەکاتن خۆ خانی من وەکی خانی عالەمێ تەزاوز نییە خانی من تاپۆیە تاپۆ تاپۆیەکەشم بە ناوی ساحێب خانیەکەیە ساحێب خانیەکەش ناوی عەمەدەمینە ئەوجە با باش گوێیان لێ بی پاشی چار ڕۆژکە خانیتان تەخت دەکرێتن تەزاوزە ئەوجە بێن بپاڕێنەوە وەڵڵا غورفەکتان نادەمێ غورفەک. سەعید ئەوە لەگە منتە کورە تو. کورە وەڵا لەگەر ئەنگۆمە با گوێتان لێ بی خانیم گۆ تەزاوزە وەڵاهی تەخت دەکرێ بەسەرتاندا خۆ وەکی من نینە دەبی بارکەن لێرکوانە. ئێ ئەوجە حەیاتم خانی من خانی خۆمانە با تەجاوز بی خۆ کرێچی نینە دوو ڕۆژ کە ساحێب خانی بێ شووتمان لێ بدا و فڕێمان داتە دەرێ. وەڵاهی کابرا گۆتیتی قەت قەت دەرتان ناکەم ئەنگۆ لێرکوانە بنەنە ئەو خانێ بوو خانیش تاپۆێ بە ناوێ خۆمە بەس تەزاوز پاش چار ڕۆژ کێ شۆفەر دێتن تەختتان دەکاتن. شۆفەر لێ دەدا؟ ئارە وەڵا شۆفەر تەختی دەکا. تاکیدی؟ ئا تاکیدم. یەعنی ئەتۆ شکایەتت کردیە؟ ئەی دە مادەم وەیە فشەفشێ مەکە لە حەوشێ وەرە دەرێ وەرە کۆڵانێ. بێمە کۆرانێ؟ ئەرێ وەڵا وەرە کۆڵانێ. ئەوجا ئەوە ئەمن هاتم بزانم چینت کردێ بکە. ئەوە هاتم. ئەی ڕاوە منیش دێم. ستۆ کورە تو. لەگە چێتە کورە دەبی بارکەی. کورە ئەتوو بار دەکەی. کورە وەڵاهی دەبی ئەتوو بارکەی ئەتوو تەزاوزی دەبی بارکەی. ئێ ئەتوو کرێچی کاکە ئەتوو کرێچی ڕاستە تەجاوزە بەس ملکی خۆمە. ئەوجا ئەمن کرێچیمە ئەمین تاپۆی هەیە و تاپۆیەکەش بە ناوی کابرا خۆ کابرا ئەمنی دەرنەکردیا یەعنی ئەمنە بە توو بارکەم. ئێ کورە کا کابرا خۆ خۆ باپیرت نییە کاکە. کابرا ساحێب خانە سبەی شوتەکن لێت دا شوتەکی تەڕ تەڕیش فڕێت داتە دەری. ئەوجا خۆی توش تەزاوزە خۆی خۆت نیە پاش چار ڕۆژکە حوکمە تەختی دەکا و دەبی بڕۆی ئەوجا لۆ لە ئەلعانەوە ڕابڕۆ. ئەوجا گەر تەختیشی کا خۆ بلۆکەکە هەمووی خۆمە بلۆکەکان هەموو هەڵدەگرمەوە. ئێ دە بلۆکە بەس ئی تو هەر بلۆکەکی خۆت نیە بەردەکی خۆت نیە. کاکە بلۆکان لۆ خۆت ببە و بڕۆ. ئێ ئێ ئێ. کاکە زانی چیە ئەتوو بارکە ساحێب خانیش ئیسراحەت دەکا ئەویش ئیسراحەت دەکا. کورە بە قورعان نیە دوای شکایەتت لێ دەکەم ها دوای ڕات بە دەرکردن دەدەم. یەعنی لۆ شکایەت دەکەی بابە؟ وەڵاهی دەرێم ئەو خانیە تەزاوزە و تێدایە با بڕوا. ئەوها ئا. شکایەت لە من دەکەی؟ ئەرێ وەڵاهی شکایەت. بەس حەقی خۆشم. ئەمن شکایەت ناکەم بەس یەعنی ڕۆژێک دەکرێ. دە وەڵاهی بیللەهی وتللەهی هەزار سالت کە شکایەتەک بکرێ ئەتووی. کورە بابە ئەمن خۆت وا پێ دەرێم بە عەلەنی دەرێم بارکە یەعنی بارکە ئەگەر نا دوای سبەینێ خێرەمەندەک شکایەتەکی بکاتن برێوە تەزاوزە هەر دەرت دەکەن. وەڵاهی قسەکەت پێ بلێم هەر چەند سالیت کە بی شکایەتم لێ بکرێ حکوومەت بێ بلێ بارکە ئەمن نییە ڕاست یەقەی تو دەگرم هەم قەبۆزشی دەشکێنم. قەبۆزی ئەمە دەشکێنی. کورە ڕاوەستە کورە ڕاوەست کورە کاکە ئەمن وەها بەشەردی کورە کاکە ئەمن کورە ڕاوەست کورە ڕاوەست کورە کاکە لێگەڕێ لێگەڕێ مەلیکە مەلیکە کورە ئاخر ڕاوە بابە ڕاوەست کاکی منە بۆ لەوە دەکەن کورە کاکە نابینی شەی داوێ بە لوشکەی بە جۆتکەی هەموو قەبۆزی دەشکێنم. دیارە مە نازانی کورە نەکەی کورە نەکەی ڕاوەست مە نازانی لوشکەی داوێ ڕاوەست ئەوە ڕایگرە وای ڕایگرە وای ڕایگرە مامە لوشکەشی لە قەبۆزی دەکەی وەلا وەلا لوشکەشی دەکەی وەڵا یەک جۆت یەک جۆت کەن لێرە بە ڕاوەست ئەوجا تو ڕاوەستە ڕەخ یەک دەقە لێرکوان ڕاوەستە عەندی بوو. یەک دەقە الان هەمیشە وە دێمەوە. شەرم لە خۆم دەکەم. ئێ کەس خارێ تو کەینە شەرمت کردیە؟ ئەو خوشکەکەی مام عەبۆی زانە قەت داخوازیم لە بۆ ناکەی زۆر یەکترمان خۆش دەوێ. ئەجە کاکە ژن بڕایە لە دنیایە بەس ژن قاتی بووە چ زۆرە ژن زۆرە. ئەخر ئەمن ئەوم خۆش دەوێ بەدەست خۆم نیە یانی. ئێ دە باشە مادەم وایە کوڕم سبەینێ سەردانێکیان دەکەم بە سەعیدی بابت دەرێم. باشە دەست خۆش بی. چاوت ماچ دەکەم. زۆر زۆر مەمنونتم خارە. بەسەرچاوم. دەرێم گوڵاڵە. بڵێ. دەرێمە تۆ ئەوەندە لە مارەی شتەکەت هەست نەکردێ مابەینی شنۆ و ئەو شەریفی ڕۆمای؟ ناوەڵا شتی چی؟ یەعنی ئاه مەسەلەن عیلاقەک میلاکەک یەعنی یەعنی وەکی بلێی جاروبار شەریف ئەفەندی بێ لە دەرکەی دا و شنۆ دەرکەی لۆ بکاتەوە و بە مەهانەی شتی و بە مەهانەی فیلان شتم کردە ماڵتان. ئەێ ڕۆ تو چی ئەڵێی بەخوا هەتا ئێستا یەک شتم لێی نەبینیوە. شنۆ زۆر ناستە حەوشەی. ناوەڵا هیچم لێی نەبینی خۆ من خۆشم نایە ملشی بشکێ بەس هەتا ئێستا شتم لێی نەبینیوە. یەعنی شنۆ زۆر جار زبل مبلی ناباتە دەرێ فڕێی دا. ئێ قەینا گەر زبڵ شێشان قابیلە لەبەر ئەو کوڕە ئەیباتێ. یەعنی زبلی دەباتە دەرێ. نەوەڵا هەر خۆم فڕێی ئەدەم. خۆت فڕێی دەی ئێ. ئەوجا ئێستا گازی دەکەم ڕێک چاوی لێ سۆر دەکەم بزانم کوا بۆ ئیعتراف دەکا. شنۆ! ئەرۆ هەر لەبەر ئەوەی داخوازی کردووە. ڕاوەستە کچێ ئەمن پیاومیش خۆم باش زانم. شنۆ! بەڵێ بەڵێ. وەرە وەرێرە وەرە. چاوان. بەڵێ کاکە گیان. شنۆ! بەڵێ. ئەمن براتم یان نا کچێ؟ با بەڵێ برامی. ئەتو چت هەیە لەگەر شەریفی ڕۆمان؟ وەڵا هیچێ کاکە. شەریفی دەناسی خۆ؟ ئەی چو ئەی کو نایناسم؟ کو نایناسم زانە کو نایناسم؟ ئێ هی ئێرەی قابیلە نەیناسێتن. جیرانە جیران. باشە لۆ شەریف ئەفەندی لەو هەموو چیژەی لۆ هاتتە داخوازی تو؟ دەی درەزانێ چوزانم کاکی من. دەی چ ئیسم ئەی ئەوەی ناوی چە شەریف ئەفەندی چ دری هەیە؟ ئەی چوزانم بلێ کێشکەیە ئی دری کێشکەی ئەوە نییە بلێ چە؟ بەلێ. خودا عالیمە بزانم شتەکتان لە مابەینی هەیە کچێ نییە هەر ئێوها سەر وت کێشکەی هەر دەقەنێ. وەڵڵا کاکە هیچ لە بەینمانا نییە. ئەدی لۆ هاتتە داخوازیت؟ دەی دێ دێ ئەو کوڕە ئەمنیش کێژم کاکە باشە ئەچوزانم. باشە سوالەک باشە. ئێ بەلێ بەچاو. کوڕەکەی پێش ئێستا هاتە داخوازیت چ عەیبی بوو مامۆستا بوو گۆتی مێردی پێ ناکەم لۆ مێردت بەوی نەکرد؟ ئاخ دەی درم نەیدەویست کاکە. درت نەیدەویست. ئەی وەڵا. ئەدی مادەم کوو شەریف ئەفەندی درت دەیەوێ؟ وەڵا کوڕی ڕێک و پێکە و لەبەرئەوەی کاکی. کوڕی ڕێک و پێکە. ئەی بەخودا هەم بنەماڵەکەیشی ڕێک و هەستە پێکە. زانیم مەوزوع چیە هەستە بڕۆ درێ. دە بەسە بەسە دە لێی گەڕێوە تو چی ئەکەی؟ جێت لێ بوو؟ ئێ خەینا خۆی چی نیە لەگەڵی قابیلە درە. تۆ خوشکت ئەبێ هەر داوایە. درە درە دەیەوێ یەعنی ئەمن خۆشم دەوێ. نا وەڵا خۆشی نایە بەس کوڕەکە فەقیرە ئەویش. چ؟ کوڕەکە فەقیرە مناڵە ئیتر ئەویش ماوەتەوە چەند ساڵە دەڵێ بەشکم قەدرم بگرێتن. ئەوها ئەی چی؟ تو شەرەفت ئەو فەرخە جوچکەیە دەزانی قەدری ئەو ژنەی بگری؟ ئێ بۆ خۆ تو توزانی. هەستە بڕۆ چایەکم لۆ لێنێ هەستە بەخوای نیە چاوم بوون ئەتوش دەستت تێدایە. بەخوا ئاگام لە هیچ نیە بەس تو. بەخوا ها لە چاوت ڕادیارە کەس لە تو تێناگا فکر لە هەموو شتێک. کەس لە من تێناگا کچێ کچێ تو لۆ دەکەی من دەمە بەشەفا کچێ ها. مامۆستا ماندی نەبی. سەرچاوم باش خارە. خوا ئافتکا خوا. مامۆستا دەرێی لە خانی کرێچی ئەوانە دەگەڕێی؟ بە خودای ئەمن کرێچیمە. خودا دەزانی نیتم. دەستیشم زۆر کورتە. ئەوجە گۆتم نا ئێ مامی خۆت بنووسە. بە خودای کرێچیمە خودا دەزانی. مامە جان لە مەوزوعی خانی تەزاوز و شوعە دەگەڕێنەوە. تەزاوز؟ بەڵێ. ئەها ئەوجا دەزانی چیە؟ ئەمن بە مامۆستای برێم کێ تەزاوزە. دە با بچم پێم پیشان دە مامە. دە وەرە پێت نیشان دەم کێ تەزاوزە ئەتوو ڕەتت دایە لە تەجاوز. وەڵا؟ ئەدی. وەڵاهی نەمزانی با بچمەوە. دە وەرە وەرە پێت برێم کێ تەزاوزە. دەزانی چیە؟ خۆ هەیە تەزاوزیشە بەس کورە ئەوە زمانی چەند درێژە زمان ئەگە هەڕەشە و گوڕەشەش کرد لێ مەترسێ هیچ نیە بایە. مامە ئەمە حکومەت ئەمە لە کولە خەڵکی بترسێ. ئا تەزاوزە و ئیشی خۆت جێ بەجێ دەکەی وەنیە؟ باشە ئەو دەکەیەوە؟ ئەوجا من لێر کوانە ئەوە حدودە نایەمە پێش. حەقیشم نییە ها. ناوێ من نەدەی. سلام علیکم. سلام سەرچاوە. مامە خوی باشی؟ باشی. سلامت بی یاخوا. کاکە وا دایرە ئەمەی ناردیە ئەو عادەی تو تەجاوزە خانیەکە. دایرەی ئەمن؟ دایرە ئەمەی ناردیە خانیەکە تەجاوزە. ئەها خانیەکە تەجاوزە چێ کوڕە من بلۆکەکانم هەموو پارەم ژماردێ بۆ بلۆکانە. دەزانم مامە جان بەس بەخوای عادەکە ئەو تەجاوزە. ئەو بەرد و مەردانەشم هەموو بە کەر و عارەبانەی هینایە. دەگەتم مامە جان بەس عادەکە تەجاوزە گیانەکەم. عادەکەی خزمەتی خۆمە بابە. نا نا مامە جان ئی دایرەی عادەکە تەجاوزە. سەعیدۆ ئەوە لۆ خۆت لە پەنای نایە؟ وەڵا ئەوە گۆتم بزانم چیە ئەو مامۆستا هاتێ ناوی منیش بنووسی. چیەوە؟ یان ئەتوو شکایەتت کردیە؟ کورە نا بەخوا ئەمن شکایەتم نەکردیە بەس گۆتم مامۆستا دەرێم ناوی منیش نانووسی. مامە جان ئەوە ئیشی داری ئەوەیە تەجاوز و شتانە ئی ئەوەی نیە کریسی. ئا ئەی وەڵا دەنا هیچ من تەجاوز نیە من تاپۆیە. تاپۆیە؟ ئارە ئێ تو کرێچی لە خانی تاپۆ بە ناوی ساحێبیتی بە تو چ؟ ئەوجا مامۆستا چ بە ناوم بی چ بە ناوی ساحێب خانی فەرقی چیە تاپۆیە وەنیە؟ تاپۆی مامە جان بەس ئەمە تاپۆیە. دوو مشکلە. باشە ئەتۆ قەت شەرم و حەیات بە خۆ نییە؟ چی؟ کورە تو پیاوی؟ لۆ؟ کورە تو وەڵڵا بۆنی پیاوەتیت لێ نایێ. کورە عەیب نیە شکایەتت کرد لە حکوومەت کردە هینایتە سەری ژێلاکی من؟ مامە جان لێرە تووشم بوو خۆ شکایەت نەکرد. تووشت بوو هەوا تووشت بووە ئەتو هینایتە ئێرە وەنیە؟ نە خێرا لێرە ئەتو تووشم لۆ ئێقەی من دەگری کورە شکایەتی چ واللە من شکایەتم نەکردیا کابرا گۆتی ئەمن لە دائیرەی هاتیمە و تەزاوزە و گۆتم ئەوش گۆتی ئەوە تەزاوزە و ئەمنیش لۆ خۆم لێم ئەتوش ڕاوەستا. ناپیاو گۆتت ئا. کورە کێ ناپیاوە؟ ئەتو. کورە وەڵاهی دەنا مادەم هەیە ئەمن شکایەتم نەکردیا بەس وا دانێ ئەمن شکایەتم کرد چی نەتکردێ بکە؟ شکایەتت کردیا؟ کە وەڵاهی زانی ئەتو پیاو نی وەڵاهی زانی ئەتو پیاو نی ئەرێ وەڵاهی ئەتو پیاو نی وەڵاهی ئەتو پیاو نی وەڵاهی ئەتو پیاو نی وەرە بە قورعان وەبزانم مامۆستای کوشت. وەڵای خوای ئەوە چ گرکەیە کوانە؟ دامڕۆ دەی دەفتەرەکەشت نادەمەوە شەرمی سەعید لەسەرت نەچی. سەعید. بەرێ. دەزانی ئەمرۆ چ هاتیمە؟ نا وەڵا دێ تو لۆ سەردانی نەهاتی؟ نا وەڵا لە بۆ مەسەلەی شەریفی کوڕم. لۆ شەریف چییە؟ وەڵاهی دەمەوێ غەمەکی لێ بخۆی ئەوە شنۆی خوشکی عەبۆی دلی گرتیتی و خۆشی دەوێ. کورە من لە منداریەوە غەم لەو کوڕەی دەخۆم چ نازانم بەوە شنۆ خوشکی عەبۆی دلی گرتە تو چیشت بەو مەوزوعانەیە؟ ئێخە دنیا ئەوها بووە سەعید خۆ خەرک کوڕ ژنی لە بۆ دەینی و کچی بەڕێ دەکا بە مێرد دەدا و ئەخە دنیا ئەوها بووە. وەڵاهی خدا ئەتوو فێرە قسە بووی قسە ئاگام لێیە خراپ دێیە ناو مەوزوعی ئەمن هەلە خۆی دەمارم لە توو جۆتە خدا ئەتوو باشە بەمن نارێی ڕۆژەک خانیمان لە بۆ دەبینیەوە و ڕۆژەک دەچی نازانم ژنمان لە بۆ دەبینەوە باشە ئەتوو بە من نارێ چیشت بە مەوزوعی خانی و کوڕ و ژن هینان و ئەو شتانە هەیە؟ ئیشی خێریە ئەوە سەعید. ئێ قەید ناکە ئیشی خێرەیە کورە خۆ من هێشتا نەمردیمە ئەتوو هەتا کەژی دێیە ناو مەوزوعی من سەدجار پێم گۆتی خدا جا ئەمن لە تەلەفۆنی ئەدی ئەدی چەند قسەم بە تو گۆ ئەتوو حەق وایە بە خۆت دا بچیەوە برێی برێی برا ئەو پیاوە دیارە پێی خۆش نیە ئەم بچمە ناو مەوزوعی هەوکانێ خدا وە مەکە نیە وە مەکە دەست بوەشێنم. ئێ برام خوشکم وەی گۆتی خوشکم تەلەفۆنی کردیە لە بۆم خانی و لە پەیدا کەم. کورە زیڕە لە چاوە خۆت و خوشکت دا خوشکم خوشک. خوشک چ خوشک هەیە خوشک دەرێی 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 لەسە ئەستێرکی بەربوویتەوە هوڕ و گێژ بووە هەموو شتەکی بە بیلعەکس تێدەگا تەلەفۆنی لە بۆ تو کردیە عیلم و خەبەرم لێ نیە خانی ما لە بۆ بگرە چووی خانی لە بۆ گرتیە ئەلعانەچنێش دەزانم یان لە بن لە بن سەرێ تو و خوشکتە یان لە بن سەرێ ئەو شەریفە توگعیزەیە گۆتیتی گۆتیتی وەرە ئەوەم لە بۆ ببینەوە. ئێ کوڕتە و ئەدی خوارزام نییە؟ هەر کەس هەیە دێن ڕوو لە من دەکەن برام. خدا بەرێ. زەحمەت نەبی بڕۆ دەری. ماری خۆتە دەتوانین دەرمان کەین. ئەوجە نیە هەمکانی ئەتوو نیە خراپ لە دەمارم ددەی پێی ناوێ با درمان زیاتر لەوەی لێکدی عاجز نەبیتن حەز ناکەم ئەتوو تێکەری خانی و ژن هینانێ من بی. باش. ئەمن ژنم لۆ کوڕم هینا نەینا ملم بشکێ چاوم دەرێ. عاشا چتور. ئێ خانیم گرت نەگرت ئەوە ملم بشکێتن بەس ئەتوو هیچ پەیوەندیت بەوەیوە نیە دەوجە گۆتم گەلە بەخێر بێی سەرچاوم سەرچاوم بەخێر سەرچاوم خدە کۆفقیت. وەرە وەرە بیرە دانێ ئێرە دەی وەرە دانێ وەرە دانێ ئا ئەو ناوەندەی پڕکەوە ئێ زۆر باشە وەرە بەسە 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 ئەوە ئەوە کۆڵانم بڕی ئەوجە گوڵالە خوام لەو خوایە دەوێ یەک نەفەری سەعیدی بێرە دابێ یەک نەفەر. ئێ من بڵێم چی؟ ئاتوو شتەکی گەورەت لە بن سەریە. ئاخر برام جیرانن. دە وەس دە وەس جیرانن جیرانن وەس. مام سەعید عەیبی چیە جیرانن بەقوربان. مام سەعید عەیبی چیە؟ بڕۆ ژۆرێ هەتا دەستەکەی دیشم نەشکاندیە بڕۆ ژۆرێ دەی. یەعنی ئەوە بەس نابێ ئەوان لێرەوە بێن یان خەڵک تر احتیادیان. نا نا بەس مالی مام سەعیدی. بەس ئێ خۆ من ئەبێ دایم لە دەرەوە بم ئەبێ هەر لە دەرەوە ڕاوەستم. نا نا ئەوجە ئێستا دەچیە ژۆرێ چایەکم لۆ دەکەی. چایم لۆ دەینێ ئێرە سێجەمەش خواردنی دەینێ ئێرە چونکە دەزانم سەعید دەچێت دوای قاچاغ لێ بدا تێدەگەی هەر یەکەکی سەعیدیش بێرە دابێ ئەمیش لێرە نەبووم دەکەی هەرا لەسەریان دەرێ ئەدی لۆ ئەمە کۆلانمان بڕیە حتا زەلامەک لێرە دانەیە. یەعنی تەواو بووینە دوژمندار لەگەڵیان؟ نا بووینە ناحەز دوژمندار عەیبە حەز ناکەم خین بڕژێ. ئێ باشە. وەک چێ بابە؟ نابینی بەردمان دانایە کۆڵانمان بڕیە؟ مەمنوع جەماعەتی ئەو لایە بەو لای دەسڕێنەوە یەکیان لێرە دانایە تێگەیشتی بە بابی شت بلێ بلێ مام عەبۆ دەیگۆ یەک بەرتان بێرە دابێ یەک حەیوانتان بێرە دابێ هەر وەکی تو فریبی دەشتێنم هەر چێری ژاوی بێرە دابێ دەبڕۆ دەی بڕۆ دەی لۆ خۆ دەها بسڕێوە یەڵە دەی توڕەیە یەڵە دەی ئەوها. چەند خۆشە کۆڵانی قەتعکەی لە خەڵکی نەهێری کەس بێرە نابێت والله یەک بزنیشتان بێرە نابێ فلیمی ستایە گوڵە حەیاتم چایەکی لێنێ سێزە مەژنانم لۆ بینە ئێرە با من لێرە دانیشم ئەوزە با مەنتیقەیە و لای بێرە دابێ ئەوە چیە لێرە دابێ ئەی یاڕەبی دەست خۆش وەرە بینە. ئەنجا ئەو چایە بخۆ کەست دەرکرد؟ وەڵاهی کوڕێ کوڕی کوڕی ئەوەی هات سەعیدی هات حەنی عەلی ڕا لە سەعد دی ڕاگەڕاندمەوە. ئەک دەستت خۆش بێ. ئەو ئەرەوەندەی قەرارە چی بدەم یەکسەر. بەس تۆ هەر لێرە دانیشە خەمت نەبێ بەس شەڕەکە بە من مەکە هیچ کەم ئەتو سێجەمەش خواردنی لۆ من دەینیە ئێرە. خەمت نەبێ. سلام علیکم. سلام سەرچاوم. ئەرێ دەرێم زەحمەت نەبی دەبی مارێ مام سەعید لە مارێ نەبن. ها یەعنی دەچێ وێن دەرێ. ئا ئەوجا مادەم دەچێ وێن دەرێ ئەوە ڕێ گیرایە دەبی ئەوها بسوڕێەوە. لۆ کاکە ئەو کۆڵان نییە کۆڵانە. وەڵا کۆڵانە بەس تەجاوز هەر تەجاوز نییە ئەمن لۆ خۆم ئەوەندەشم دابڕیە قەوڵە بکەمە خانی. ڕێش تەجاوزە؟ ئەرێ وەڵا من کۆڵانیش دەکەمە خانی. برام ئەوە جادەیە و ڕێ و کۆڵان. ئەرێ ئەوجا لۆ ناوێ دەرسەکشم دێ دە بڕۆ دەی. دە بەکەچی لێ دەدەی دە بەکەچی لێدا با دەردی مام سەعیدت بە تو پیشان دەدەم بڕۆ دەی. باشە باشە. دە بڕۆ دەی. دە بڕۆ دەی. ئەوە چییە عەبۆ؟ نازانم بە هەموو عەقڵی خۆی هاتێ لە من دەپرسی دەبی سەعیدۆک لە مارێ بی؟ وازانێ ئەوەندە خۆشتەوێ لە تۆ پرسێ. وای خۆشە ئەو هەمووی ئەوها بێ خۆی کەشف کا بلێ من عایدی مام سەعیدی بم. هەرچی هەبێ میوانەکانشیان نامێنێتەوە. ناهێنم خۆ گوڵە عایدی مام سەعیدی نەبا بەڕێم دەکرد بەس مادەم عایدی سەعیدۆکە نابی دەبی ئەوها بسوڕێتەوە. ئەتوو سێ جەمە ژنانی لۆ من بینێرە بزانە یەک نەفەری دەهێنم قورتار بی. ئەڵێم عەبە بۆ تفەنگەکەشت بۆ نێنم بۆت دانەم نەک دوایی بێن لێت بەن. حەیاتم تفەنگەکە چەند لە مێژە دەستم نەدایەتی خوا ئەزانم کە تاقەتیش نەکرد. ئەی باشە من ئەچمە ژوورەوە خواردنت بۆ سەعید هات سەعید هات سەعید هات سەعید هات. ئەوە لۆ کوڕی مەیدان لێرە جێڕایتەوە دەرێ وەڵا نالم ئەو هاتێ پەڕی. ئەوە ئەوەندەم دابڕیە لۆ خۆم دەکەمە خانی. ئێ ئێ ئێ. یەعنی ئەتوو خانیەکەت تەزاوزە دەتەوێ ڕێیەکەش بە تەزاوزی قەتع کەی؟ ئەرێ وەڵاهی ڕێیەکەش بە تەجاوزی قەتع دەکەم هەتا ئەو دیوی ئەو کۆڵانە هەمووی ئەو لای عایدی من دەبی. باشە عەبۆ واز لەو بینە و بەردەی بینە واز لە تەزاوز و مەزاوزی بینە دوایە گەفیشت کرد بۆ عەبۆ ئەوها لێت قبوڵ ناکەم گۆتیتت بزنیشیان بێرە دابێ قبوڵ ناکەم. وەڵاهی حەز دەکەی بڕۆ نیە بزنەکی بنێرە بزانە چی بەسەر دێ. ئەوها. ئەرێ وەڵاهی حەز دەکەی بڕۆ فەرخە ئەوەکی بنێرە بەرخەکی بنێرە. کورە عەبۆ ئەمن واچم عەیوانی دەینم ئەوجە تو پیاو بە عەیوانی من بگێڕەوە. کورە ئاخر دوایە لێم نەپاڕێوە ها. ئەوجە ئەمن واچوم بەس ئەتو پیاو بە عەیوانێ من بگێڕەوە لەو ڕێیەی. دەبڕۆ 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 عەیوانی خۆت بنێرە ولایە بزانە چیان بەسەر دێ. کچێ ئافرەت حورمە کچێ وەرن بکەونە ئینزار قوە دەمووی لە ئینزار بی هەوکە یەک مێگەرە عەیوان بێرە دادێ وەرە وەرە کچێ ژنۆ. بەتەمای عەیوان وەرە گوڵە گوڵە بڵێ چ دەزانی ئەو مام سەعیدە زۆر غەشیمە بلێ چ ئەمن هەروە لەسەر نیەتی خۆم قسەکەم کرد گوتم ئەگەر حیوانیشتان بێرە دابێ ئەمن نایرم قورتار بی ئەوە بەتەمایە حیوانە چی بنێر حیوانی بنێرتێ ئەو لایە حیوانی ناردە ئەو لایە لەگەرم بەڕاست بزنەکی دەگرین یان بەرخەکی دەگرین دەبینە ژۆرە سەری دەبڕین و لە خۆمان نانی نیوڕانێ بوو. ئەگەر شکاتی کرد لێمان؟ شکایەت زەکا دەرێم حەیوانە هاتە ژۆرێ و نەمزانی کوێ و خواردی تومان و تەواو ڕا. ئەوەڵا شتی گەردەنمان ئازا بکە. دەبێ ئیلا بۆ خۆی بێ تەنازولت بۆ بکا کادەم وای کرد. ئەوەندە بێ عەقڵە دەرێم کە دەچم مێگەلە مەڕەکی دەینم زانست دەکەی. کردە با بیهێنە خوایە کرد هەموو لەشتی هێنا. زای چیە ئەم مەرەقم لەو بەرخەیدایە. گدی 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 گدی. دەرکەی بکەنەوە با بچتە ژۆرێ پێش ڕەشەک بچتە ژۆرێ دەرکەی بکەنەوە. ئەوجە تو پیاو بە عەیوانێ بگێڕەوە. بینە ژۆرێ بینە ژۆرێ بینە ژۆرێ بینە ژۆرێ بینە ژۆرێ بینە ژۆرێ کورە تۆ عەیوانێ مەگرە والله ناتەمەوە وەڵا خۆ بەڕاستی ژۆرێ چونە ژۆرێ کورە بکەونەوە کورە وچان جوانەکەش بۆ ڕیان برد. ئەرێ وەڵڵاهی نییە گۆشتێکی هەر ناسک و نازاری پێوەیە ئەوە کەوری دەکەم دای کیلۆیەکە شلۆ دەنێرم باشە دەبڕۆ دەی بارد ئاوابی زۆر مەمنونم. کورە کاکە هەر کیلۆیەکمان گۆشت بدەنێ گۆشت. بەقوڕا حەیوانەکم بەلاش عەلاش چوو. کورە تەزاوز. ئەمن دەرێم تەجاوزە تەجاوز نییە دەبا ئەوەندەش بینمە پێش هەتا ئێرە کاکە خەڵکەکە لۆی دەزانی من تەجاوزە لەبەرەوەی چوویتە پاش خانی من. وەڵا حەقی خۆیەتی حەقە وای لێ بکەی. ئەوەی ئەو دەرکەی دەینمە ئێرە و بڕشکە دەبەمە پاش هەندێک بلۆک و ملۆکی دەکەم کەونە کەونە بلۆکەیە بڕشکەش دەدەمە پاش ئەو پارچە عادەش لەگەوەی دەمز دەکەم یەکسەر بابتە 400 450 مەتر بەس خانی. ئەبۆ ترسم سەعید دیسان بێتە سەرمان. کەچێ سەعید کێیە بێتە سەرمان ئەتو لۆ دەمارم دەگری نەمگۆتێ ناوی ئەو منزڕەم لۆ مەینا. ئەی نابینی هەموو ڕۆژێ هەڵەکوتێتە سەرمان. ئەو دە چی کردیە تا ئێستا هەر پێی کەتیە ڕۆژێک لە ڕۆژان تانیتی سەفەرم پێ ببا. سعید کێیە سعید؟ هەوکات بەردەشی دەستەمی هەموو قەپۆزی بچێت. سلام علیکم. جناب مام عەبۆی. بەڵێ. کاکە ئەوە شکاتت لێ کرایە. دەبە. سبەینێ سەعات 9 وەرە مەرکەز. نەمگوت مام سعید واکە. مام سعید چییە؟ ئەوە خزمەکی خۆمە. ئەی ڕۆژێ سەیارە لێی دابوو دەلێ نەخۆ مشکلەوی بی. دە باشە تەوقیعەکمان لۆ بکە. تەرقیع. تەرقیع. دەستیشم ناگرێ بە قورعان. سبەینێ سەعات 9 لە مەرکەز حازر دەبی ئەگەنا دوایەکە خراپ دەبی. وەڵا. ئەرێ وەڵا. خراپ دەبی. باشە ئەوجا من ڕۆیشتم. خواحافیز. باشە چایەکی بخۆ. مەمنون. ئاوەکی بخۆ. عەبۆ بێ چی بێتن؟ بە قورعان قەومایە بچم ئەوە هەبی نەبی سەعیدەوە شکایەتی بۆ خوا هەر ئەوە کردێتی. خۆ بچم خۆم بگەینمە مامۆستای بزانم حەلەکی ناکەم. بۆ خوا ترسم بڕۆی ئیدامت کەن. ئیعدام؟ بڕۆ مەلا لەگەڵ خۆت بەرێ یەکێک بەرێ لەگەڵ خۆت. ئەتوو بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ گەلە دەرکەی درا نەخۆ تەبلیغ لەم گۆش بێ باشە. پێم بڵێ گەر شتێک بوو. باش هاوەت لەکەم ئێوە ناوەڵە بە مامۆستای پیشان دەدەم. ناکۆ بە قورعان ئەوە چ بوو لە غافەتی هات. وەرە وەرە بابە وەرە وە چێوە دەچێت و کاچی خۆم. دێمە چێ کاکە؟ وەرە برام وەرە. ئەوە لۆ بەو لایە تێدەپەڕی؟ ڕێ گیرایە. وەرە کراوە ڕێ کراوە. ئەدی جارێ دی نەتگوت گیرایە. ئەتوو لە چێ دێیەوە تو؟ وەڵا ئەمن ئەمن لەو لایە لە مالی سەعیدی. تخوا چ نەبیە سەعیدی؟ ئەدی من خەزووری سەعیدیم. ئەتخوا. ئەرێ وەڵا. ئێ کورە کاکە ڕێ کرایتەوە بە سەعیدیش نە ڕێ کرایتەوە. ئێ دە باشە. ئەدی چاوەکەم هەینێکە عەمەلە و مەمەلەیشیان دەکرد. باش خوا خێر بنووسێ. سەرچاو. مەمنوون. سەرچاو. کاوە شکایەتەکەم لێ نەکرد. یا الله فەرموو فەرموو. دانیشە کوی مامۆستا. بەخێر بێی. ئەحوالت وەزعت کوا؟ خوا سەلامەت کە بەخێر بێی سەر چاوم. باشی؟ خێر ئەوە لۆ هەمشۆش کاکە. وەڵاهی مامۆستا خەراب لێم قەومایە خەراب. چ بووە؟ وەڵاهی جیرانی خەراب نییە هەر دەلێی ئاگرە ئاگر وەکی لە تەنیشتت دەبی. ناوی خوای بینە سەبرەکی بگرە کاکی من. وەڵاهی مامۆستا ئاخە ئاخە ئەو عالەمە دەلێ سەعید فەقیرە فەقیرە توخوا سەعید فەقیرە ئێ چ بووە هەموو ئیشی کاکە لە چ بووە؟ بنەوەیە چ هەموو ئیشی بووە؟ لە بنەوەیە مامۆستا چۆن شکایەتی لێ بکەم؟ بەڕاستە؟ ئەرێ بەقوڕان. کورە کاکی من زەنی خراپ مەبە بە قوربان. چما من لە سبەینێ ڕاوچی تەبلیغەکەم لۆ هاتیە چما من ئاو لە قوڕگم چوویتە خوارێ. باشە تاکیدی؟ پاروەنانەکەم پێ دەخورێ. تاکیدی سەعید شکایەت کردیە؟ وەڵڵاهی وەبیللە ئەدی کێیە؟ ئەدی کێیە مامۆستا هەر ئەوە باوەڕتەبی باوەڕتەبی ئەوڕۆ خێزانم خریسکی من بەر بوو لە حەوشەی وامزانی شوڕتەم بەزەروەر بوو. خوا گەورەیە خوا گەورەیە دوای هەبوو کاکە کوڕی خۆم خۆ سەعید ئەوەندە دوور نییە ئەمە دەستمان نەگاتێ ئەگەر بزانم سەعیدە من دەچمە کنی قسەشی لەگە دەکەم باشە دوای پێم برێ ئەوە سەعیدیش بوو چ جوابی ئەو خوای دەداتەوە لە بن دنیاە. تەبلیغۆکەیان نابێ دوستیان سبەینێ زوو بێ مەرکەزی ڕاست ئەگەر نا دەتگرین شوڕتە. وەڵا ئەوە تەبلیغە کاکە بەس دەزانی چیە خۆ ناوی کەسی لێ نەنووسرایە برام ئەتوو لۆ زەنی خراپ دەبەی. ئەی وەڵاهی لەوی لەوی زیاتر کەس نیە دەکەم لێ بدا. باشە مامۆستا من لە دەر حەقی حکوومەتی دێم. کاکە ئەتوو هیچ خەمت نەبی ئەمن دەچمە کنی. قوربانت بم. ئەگەر سەعید بی وەی لێ دەکەم پەشیمان تۆ لەو دەعوەیەی خۆش بی. وەڵاهی وەبیللای وەتیللای زەندەقم چووە لە پێش خێزانەکەشم سومعەم هاتتە خوارێ. ئیشاڵڵا چ نیە بەمنی ئیشاڵڵا. دەگۆت لۆ ئەوەندە دەترسێی هەناوت بەربوویتەوە. ئەتوو خەمت نەبی ئەرێ ئەمن وەڵا. دەچمە کنی. ئێ. ئەگەر ئەو بوو حەول دەدەم ئیقناعی کەم و تەنازول لە دەعوەکەی بکەم، ئەگەر نا چ جوابی ئەو خوای دەداتەوە کاشی من. بەلاش و حەلال لۆ گۆڕی لۆ. خوا گەورەیە خوا گەورەیە خەمی لێ مەخۆ. ئەستەغفیراللە چاوەکەمی بەخێر بێی سەر چاوان. خەمت نەبێ خەمت نەبێ عەیبە پیاوی مەگریێت ناوی خوای بینە. پشتت بە خوا قەیم بی. ناوێرم بچمە دەر دەسێم شۆڕتە نا نا ئیشاڵڵا چ نییە ئەمن دەچمە کنی خەمت نەبێ. خوایە بەخۆت. ناوی خوای بینە ناوی خوای بینە عەبۆی کوڕم. خوا گەورەیە. وەڵاهی مامۆستا شەریفی کوڕم بە دەستی خۆت کفن و دفن بکەی هیچ ئاگام لێ نیە. خوا نەکە خوا نەکە. ئەرێ وەڵا. دە باشە دە باشە پێکەوە دەچینە مەرکەزی. بەرێ. هەینی ئەمنیش دێمە قەناعەت و لەوانەیە عەبۆشت پێ بیننە قەناعەت ئەگەر شتەکە وا نەبوو هەوڵ دەدەم پێکتان بینم کاکی من. ئەوجا ئەڵعام بچین؟ ئەرێ وەڵا. دە فەرموو مامۆستا. ئیشی خێرێ هەتە زوو بکرێ باشە. وەڵاهی وەرە با بچین مامۆستا بەشکم ئەتوش قناعەتت لۆ دروست دەبی کە ئەمن هیچ علمم نییە. داستە دەی. دە با بچین. یا اللە یا اللە. فەرموو یا اللە یا اللە. وەڵاهی ئەوە هەبی نەبی بە خودای بە خودای حەبوو مامۆستای ڕەوان کردیە مامۆستاش فەقیرە وەڵاه نازانی. باوەڕی پێ کردیە. با بچم بزانم مامۆستا ڕۆی. ئەمن درم دەسە 120 لێ دەدا. ئەمن تێناگەم مامۆستا لۆ خەبەری نەداوە خەبەر گۆتی تەبلیغەکەم دایە گۆتی بەخۆم دەچم لەگە سەعیدی قسەی دەکەم بزانم بەڵکو بۆی لێ دەکەم تەنەزول بکا لەو مەوزوعەی. بەشکم تەنازلی نەکردبێ لەگەڵی خەریک بێ. دڵم ها ڕم بۆریتی دنیای هەڵگرتی. ئەڵێ شتێکت کردووە تو زۆر ئەترسی؟ کچێ کو بابە کو شوڕتە هاتبوو دەدی تەبلیغ هاتبوو. بەخوا منش دڵم زۆر ئەترسێ. کچێ گوڵە کچێ بێ درە بیکە کەلەپچەکە بە قورعان شوڕتەیان بەسەرم وەک. جا چی بکەم ئیستا؟ بە قورعان گوڵە گوڵە دەچمە ناو ئاودەست. بڕۆ ئاودەستەکە بڕۆ. گوڵە ئەگەر سوپا کەسە ویستی بێتە ئەم لایە برێ گیرایە باشە. بڕۆ بڕۆ. السلام علیکم. سلام بەخێر بێ سەرچاو. بوونە باشە. بەخێر بێ سەرچاو. ئەرێ کاک عەبۆ لە مارەیە؟ بۆچیتان بوو؟ وەڵڵا هەندێک ئیشی خێرەمان پێ بوو. خۆ هەر خۆتان کەستان لەگەڵ نییە؟ بەرە بەرێ هەر بە خۆمانین. ئا لە ماڵە لە ماڵ فەرموو. مامۆستا خێر دیسان وەڵڵاهی ئەمن هەتا ئەوەی دەچم. مام سەعید مە ئەرد خرانە بی هەموو جارێ دەچنە هەر جێیەکی پێشی هەموو شتێکی دەچی ئارامی. دە بڕۆ دەی بڕۆ. ئەرێ وەڵڵا. بڕۆ قەزا العاجەیە. فەرموو مامۆستا. باشە ڕوو سپی بی خوشکی من. مامۆستا مامۆستا. ها چ بووە مام سەعید خێر؟ زەلامەک لێر کوانەیە؟ عەبۆیە عەبۆ. ماری خۆتیان کاکە. کاکە تو وەرە لای وەرە لای وەرە لای. دە تو لۆ براژن من بۆ سلام لێرە. علیکم. وەڵا نەمزانی. عەبۆ چی چۆنی باشی؟ والله دەستمان وەزعت باشە؟ چیە دەرێ نەساغی؟ والله وەزعم زۆر خراپ. باشی باشی مام سەعید. والله هەناوم بەر بووە بە قورعان. چ دەست خێرتان؟ ئەوە دوو سێ ڕۆژە دوور لە جانتان تووشی هەرامە چوونەکی بوویمە ئەمە هەرامە چوون. لەوانەیە چەوری مەوری زۆر خواردبێ. والله نا والله ترسایمە. هەرامە یعنی زگچوو؟ ئەرێ والله. کورە وز بە. ئەرێ والله زگچوو. هەر زۆر زۆر خراپ. فەرموو فەرموو مامۆستا. نابی نابی تو ساعب نابی نابی تێپەڕە نابی. یاڵا بسم الله. بڕۆ بڕۆ با فەرموو. وەڵا گوتم هەتا ئەمن ئیشەکم هەبوو لەولا. بەخوای بە کەلک نایە پڕ بووە بە کەلکت نایە. وەڵای تەقریبا هەلە بیریشم چووە لە ترسێت. دەبیرۆ چ هاتم خوایە بەڵکو تەنازولی کردبی. السلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. دانیشن دانیشن ڕەحمەتی خواتان لێ بێ دانیشن. یاخوا بەخێر بێی مامۆستا. ئەی خوا سەلامەتت کە. یاخوا بەخێر بێی مامۆستا. خوا سەلامەتت کە. ئینشاڵڵا موشکیلەکە حەل بووە. مامۆستا دە قسەی لۆ بکە بزانە پێی بدێ بزانە کووە با تێبگاتن. کاک عەبۆ ئەوی ڕاستی بی ئەم لەگە مام سەعیدی چوومە مەرکەزی. ئێ خوا قبور ناکە ئینسان چ ببینی ئەوەی دەیبگێڕتەوە مام سەعید شکایەتی نەکردیە. حەی ئەدی کێ شکایەتی کردیە؟ کاکە ئەتوو مۆزەفەکی حکومەت شکایەتی لە تو کردیە نازم لەسەر تەجاوزو مەجاوزی لێت دایە لەگەری بەشەڕاتی ناکۆکیەکتان بووە. یەعنی سەعید نیە؟ نا نا سەعید نیە. ئەدی وەڵای دەنا من لە فکری خۆم گۆتم سەعیدە هەموو مۆزەفە دوایە من لێم نەدایە. یەعنی سودفە بوو لەگەڵ مام سەعیدی بڕەک وەچی بلێ بووە دەمەقاریمان و نەبوو مام سەعید. کورە نەئوەڵا وە نەبوو. کورە نەئوەڵا کاک ئەو مۆزەفە مامۆستا هاتبوو لۆ مەسەلەی تەزاوزی هات گۆتی خانەکەی تو تەزاوزە ئەوە یەکسەر زەنی لۆ ئەوەی برد ئەمن پێم گۆتیە ئەمن شکایەتم کردیە وەڵا مامۆستا ڕاست تێ ئارە لەگەرەمە ئەمەی لە هەردووکمان دا کەتینە عەوشەی وەڵا ئەمن هەر بە پڕەپڕ لە بەدەستی خۆم قوتار کرد ئەوجە بەخوای مامۆستا نازانیشم چی لەوی کردەوە. شتەکی خراپی کردیە بەڕاستی عەبۆ شتەکی گەلە خراپت کردیە. ئەدی ئەوها بوو بەس ئەمن نازانم نازانم مامۆستا ئەمن تێناگەم ئەو پیاوە لۆ لەگەرە من ئەوها یەعنی بە بە ئەوەیە بە قینە بە ڕقە هەر ئەمن کوی ئەمن دەجولێمەوە ئەو لە منەوەی مامەستا ئەو ڕێیە قەتع کرد و لەبەرە من مامەستا جیسکەکی لە من بردێ گۆ نابی عەیوانت بزر بی بە خودای جیسک نیە لە هەموو جیسکەکانم خۆشتر دەویست بەسەیت و بەس بێرە دەهات مامەستا توێ ڕووبات بدی گۆتی قەت نابی ئەوە هەموو خزمێ منی مەنع کرد بوو نابی بەولایە دەبایە بسوڕێ باوە یەک مەملەکەت بسوڕێ هەتا دێتەوە ماری من. باشە عەبۆ کاکە ئەو شتانە لۆ کردی نازانی گوناعبار دەبی جیرانتە حەقتان لە سێگا چ غەرەزەکت لەگەری هەیە برام. ها یەعنی نازانی؟ ئەتو بزانە کو خۆی لە خەتی دایە لە خەت یەعنی ئەتو سەعید نازانی؟ کورە ناوەڵە نازانم. بە بیرت دەینمەوە. ناوەڵە نازانم. جێ بگرە مامۆستا ئەتوش بێ عەقم دەدەیێ لە وەختی خۆی. مامی سەعیدی ئێ. گوت ئیشەکە نەبوو نابیت. یەعنی نەبووە قسمەت. نەبووە قسمەت. ئێ باشە سەبەب؟ شاری خودای سەعید لەوێ بوو. سەعید لەوێ بوو؟ سەعید لەوێ بوو. ئەها تێگەیشتم سەعید ئیشەکەی تێکدایە بەخۆی چاوی لە ئامۆزای هەیە دەیەوێ بەخۆی بخوازی بە عەقلت وە نییە؟ وەڵای ئەو دەمی نازانم. بەدی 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 سەعید تێکی دایە بەس سەعید با لۆت بمینێ شەرمی ئەو دڕکەت لە بن پێی دەربینم. مامۆستا مەوزوعەکە ئەوها بوو تێگەیشتی لۆ بوغزم لە توا گرتیا؟ ئێ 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 یەعنی ئەتوو ئەو هەموو ڕق و کینەیە لەبەر ئەو مەسەلەی بوو؟ ئا. دە وەڵاهی مامەستا. بەرێ. خودا دەزانی خودا دەزانی ئەلعانە چنێ کوللە بۆ دەگێڕمەوە ئەوهایە بەس باشت جێ لێ بی. دە وەڵاهی لە وەختی خۆشی. کاک ڕوو پێی دەرێ ئەو شتەی لۆی هاتبوو قسمەت نەبوو نابێ. پێی دەرێ وا دەڕۆم خواحافیز. ئێ باشە مامە ئەتو لۆ لۆ یعنی لۆ نەتدایێ کورە ئەمن مامە شارەزایمە ئەو کوڕە کوڕەکی زۆر چاکە دوایە لە عەسکەری ئەمە فەترەک پێکەوە بووین کوڕەکی حەتا برێ بەدرە کوڕەکی حەتا برێ چاکە یعنی ئی ئەوەی نییە ئەتو لۆ شتەکەت تێکدا. ئەی کاکە خۆ شتەکە بەرەستە من نییە ئەگەر چیژە نەیەوێ خۆ بە تۆزی نابی. یعنی ئەتو پرسم بە چیژەکە چیژە گۆتی نامەوێ؟ پرسم پێ کرێ درێ ئەمن ئەو زەلامەم ناوێ. ئێ کورە وەڵاهی دەنا با پێ درێ مامە ئەو ئامۆزایە من حەتا هێوارێ عەولدا بە خودا یەکە چوچوەی باشی بەدەست ناکەویتن. ئێ کاکە چ کەم درە کە نەیەوێ خۆ بە زۆر نیە. وەڵاهی مامە غەدرت کرد ئەویش ئەویش غەدری کرد ئەمنیش دەڕۆم مادام. دەڕۆی بەخێر چ نەیەوێ کاکە خۆ بە زۆر نابی. ئەرێ خودا دەزانی مامەستا کوی دەگێڕمەوە ئەوها بوو. ئەگەر وابی عەبۆی کوڕم. مام سەعید سایەب عەقە ئەتوو زوڵمت لێ کردیە کاکە زەنی خراپت پێ بردیە. وەڵاهی مامۆستا دەنا ئەمن نیە حە لە فکری خۆم دەمگۆ ئەوە سەعید بە قەسدی تێکی دایە هەتە لۆ خۆی بی لۆ من نەبی ئەمیش فکری وەم دەکرد دەمگۆ ئەگەر وەبی عەدی لۆ ئامۆزای خۆی نەهینا لۆ یەکیت کەی خواست. وایە ڕاستە وەنیە؟ کاکە ئیش شەیتانیە ئەو خۆ دەرێی شتانە. دەرکەیە دەبی کێ بیات. ها مام هەمزەیە هات مام هەمزە فەرموو فەرموو مام هەمزە. سلام علیکم. سەرچاو یاخوا بەخێر بێی. باشن داشن ڕەحمەتی خواتان لێ بێ داشن. سەرچاو مام هەمزە یاخوا بەخێر بێی. یا اللە یا اللە یا اللە. بەخێر بێی مام هەمزە. خۆش بی سەلامەت خۆش بی سەلامەت بی کونە باشن. یاخوا بەخێر بێی مام هەمزە. سەلامەت کە مام هەمزە. کورە سەعید ئەتوو عەیب ناکەی شکایەت لە عەبۆی دەکەی وەڵاهی من فۆزی شورتە برادەرمان لە مەرکەزی گۆتی ئەو مام سەعیدە سێ جار شکایەتی لە عەبۆی کردیە. سەبر سەبر ئەوە تو لە خوای ناترسێیت کورە بابە ئەوە فسقە ئەوە گوناعت دەگاتێ ئەمن بەخۆم لەناو مەوزوعیمە سەعید شکایەتی نەکردیە کاکی من ئەوەش عەبۆ دەزانێ. کورە بابە ئەم دەزانم شکایەتی کردیە. کورە مامۆستا خۆ ئاگات لێیە ئاگات لێیە کو ئەمن هیچم نەکردیە ئەو دوە ئەمن تێناگەم لۆ ئەوە لۆ ئەوها دەکاتن ئەوها بەو نەوعەی زەنی خراپ دەبەن لە بۆ من. کاکە ئەوە فتنە چیە ئەمن نەمدەزانی ئەوهایە جارنیش بەمنی گۆ گۆتی بڕۆ خوتبەکی لەسە مام سەعیدی بدە مام سەعید شەڕ بە خەرکی دەفرۆشی. ئەوە مام مام هەمزە دەزانی چیە ئەو فەقیرە شکایەتی نەکردیە نا مۆزەفە چێوەی هەیە حکومەتی هەیە هاتبوە کۆڵانێ ئەو شکایەتی کردیە ئەدی ئەمن ئەمن گولەم بە تاریکی وەدەنا نەمدەزانی. کاکە ئەخەر دوو فاسقی ئەوها لە بەینتانە لۆیە مشکیلە دروست دەبی برام بەجێ کەس مەکەن. وەڵا نازانم مام هەمزەش یەک دوو جار دەهات ئاگری گەرم دەکرد ئەویش نازانم باشە ئەتو لۆ ئاگرەت خۆش دەکرد چ خێری لۆ تو هەبوو؟ ئەوجە تو پێی برێ پێی برێ بەس پێی برێ ئەتو لەو سەرو تەمەنەی ئەخە هەق وایە نسحەتی چار جا عەیران بکەی ئەتو هەق وایە بکەوێ دوو بەینی دوو ماران وەبی شەڕ و ئاژاوە دروست نەبی بەس ئەتو پێم نارێ ئەتو لۆوە دەکرد بەس پێی برێ مامۆستا لۆوە دەکا. ئەی ڕەحمەت لە داک و بابت لەگە قسەی. کورە تو لە خوای ناترسێ شەرمت بە خۆ نیە سەر و ڕیشی خۆت دیتیە. وەڵاهی مامۆستا لێت نەشارمەوە ئەوی ڕاستی بزانی لۆم دەکرد لۆ؟ وەڵاهی تەماعیم لە شنۆی خوشکی ئەو کابرای کرد. ئەبۆ نەوعەی؟ کورە دەزانی چیە دەزانی مال و ملکەی چەند زۆری هەبوو وەڵاهی نیە ئەو مال و ملکە هەر ڕاست چاوی کۆرە کردبووم ئاگام لە کەس نەبوو هەر دەمگۆ لۆ خۆمی بڕنێنەوە. جێ خۆ عەبو. یان ئەتوو چاوت لە میراتەکەی خوشکم بوو نەک خوشکم؟ ئەرێ وەڵا. ئەوها. چ خوشکت هەبوو دەتگۆ بزنە؟ بزنە خوشکی من. خوشکی عالەمێ بزن نییە خوشکی من بزنە وەنیە؟ ئەرێ وەڵا. دەزانی چیە سەعید مادەم ئەوە بە خوشکم دەرێ بزن هاوکەنیە دەردی بزنی دەدەمێ بلێ کوو؟ لەسە دەستی تو مامۆستا. بەڵێ. خوشکم شنۆ. ئێ. بە نیوە میراتەوە هەموو بە بەشی وی دەکا. تێدەگەی؟ نیوەی بە بەرەوی دەکەوی بە نیوە میراتەوە سەعید. بەلێ. پێشکێشی کوری تو بی. ئەی ڕەحمەت لە داک و بابت ئەرێ وەڵا. بەڕاستە؟ باشە داوم بۆم کرد بزنیشت بۆ بەر نەکەوی. وەڵاهی ئەمنیش قبورم کرد بەس ئەتوو یەک وەعدی دکەش بدا واز لە تەزاوزی بینە. کوچکە بەردە چۆن دەشی لە پشتمدا. تخوا یعنی لە توی ئەوەی ئەوەی وەلێ کرد؟ ئەرێ وەڵای. ئەجە وە دەرم لە بۆ کرای ئەوە کورە کوو دەبیتنەوە جێ مەدێ. وەچی تەخت شاکازە بێن بنووزێنەوە برێ غورفەکمان بدەنێ وەعد بی غورفەتان نەدەمێ دەبێ ئیلا ئەوها لە کۆرانێ بکەون لە کۆرانێ باش بزانە خانین گوم تەز ئەو مام ڕەو بلێ ئێ. دەست لەوی ژێ دەگەن. یەک لەقەی پێ دەکەم.